پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. ناوم ئارو ئارامە، لە ئامادەی شایستەی کچان بووم و بەشداری خولی هاوینەم کرد لە پەیمانگەی سلێمانی و هەروە زۆر سوپاسی مامۆستاکان و پەیمانگاکەم بۆی ئەوانە کۆنمرەی 95.3 بەدەستهێنا. بۆ ئایندەیەکی گەش ئەتوانن بەشدار بن لە خولەکانی پەیمانگەی سلێمانی. پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. ئەم کاتتان باش باوکم. ئێستا بەندی دوویەک دەست پێەکەین، پێداچوونەوەی بەندی دوویەک. پێش ئەوەی دەست پێ بکەین ئێمە دوو بابەتمان هەبوو، تەن کەی بە بارستەخاڵ دانرێ و کەی بە ڕەهەنددار دائەنرێت. باو کتێبینی ژەر بینووسین. یەکەم تەن بە بارستە خاڵ واتە تەنۆلکە، بە بارستە خاڵ واتە تەنۆلکە دائەنرێت ئەگەر جوڵەکەی جێگۆڕ بێت، جوڵەی جێگۆڕ، جێگۆڕ بێ دواتە بە سوڕ یان بەهێڵ بێت. ئەگەر جوڵەی تەنێک بەهێڵ بێت یان بە سوڕ بێت بە تەنۆلکە دانرێت. دووهەم پرسیار، بە تێبینی دووهەم، تەن بە ڕەهەنددار دانرێ، بە ڕەهەنددار دائەنرێت. ئەگەر جوڵەکەی بە خول بێت. کەواتە دوو حاڵەتمان هەیە، ئەگەر جوڵەکە جێگۆڕ بێ تەن بە تەنۆلکە دانرێ بە بارستە خاڵ، و ئەگەر جوڵەکەی بە خول بێت بە ڕەهەنددار دائەنرێت، چونکە ئێستە یەکەم پرسیاری پێداچوونەوەی بەندی دوویەک لەسەر ئەوەیە. بەڵام کەلیمەی ڕەهەنددار با مەعناکەی بە تەواوی بزانین. کەلیمەی ڕەهەنددار بە ئینگلیزی پێوتێ object with dimension، یعنی تەنێکی بە لاکانی هەیە، واتە درێژی پانی و بەرزی هەیە و مەعناکەیەتی ئەگەر بە حەرفی تەرجومەکەین، و بە عەرەبیش پێڵێن جسم یان جسیم ذی ابعاد، بە کوردی تەرجومە کراوە بە کەلیمەی ڕەهەنددار. ئێستا چینە سەر پێداچوونەوەکە هی بەندی دوویەک. یەکەم پرسیار ئەڵێ لە کام لەم بارانەی خوارەوەدا دەتوانرێت تەن بە بارسە خاڵێک لە کەوانەیە تەنۆلکە دابنرێت و لە کام باردا پێویستە بە تەنێکی ڕەهەنددار دابنرێت؟ ئەلف، با، جیم، دال، چوار دانە هەڵبژاردنە هەیە. یەکەم، تۆپێک لە سەربانی ماڵێکەوە فڕێدرا. ئەمە تۆپێکە فڕێدرا، کاتێ ئەکەوێتە خوارەوە جوڵەکەی چۆنە؟ بەهێڵە کەوتنە خوارەوەی سەربەستە، کەواتە لە جۆری یەکەمە و بە تەنۆلکە دانرێ. لقی با، تۆپەکەی تۆپێکمان هەیە، تۆپێک بەرەو گۆڵ خلۆرە بێتەوە. وریابە، تۆپێک بەرەو گۆڵ خلۆرە بێتەوە هەم ئەخولێتەوە و هەم جوڵەی بە هێڵیژەکە. ئەگا لێبێ لە کتێبەکەی مامۆستایە جوابەکەی تەنها بە تەنی ڕەهەنددار حساب کراوە، واتە حسابی ئەوی بۆ کراوە کە ئەو تەنە هەر بخولێتەوە، بەڵام لە ڕاستیا تۆ ئەڵێی بەرەو گۆڵ خلۆر دەبێتەوە. لێرە وەڵامەکە لە کتێبی مامۆستا نووسراوە تەنەکە بە ڕەهەنددار دانرێت. ڕاستە لە جوڵە بە خولەکەیدا ڕەهەنددارە، بەڵام ئاگا لێبێ ئەو تەنە جوڵەیەکی جێگۆڕیشی هەیە، بە هێڵیشە. کەواتە ئەکرا جوابەکەی جوانتر بەینەوە بڵێین لە جوڵە بە هێڵەکەیدا، واتە لە جوڵە جێگۆڕەکەیدا تەنۆلکەیە و لە خولانەوەکەشیدا بە ڕەهەنددار دانرێ. ئەکرا جوابەکە بەو نەوعە بێ باشتر بوو. جیم، ڕەوڕەوەیەک ئەخولێتەوە بەس خولانەوە. خولانەوە چییە؟ پێڵێن ڕاندار. تەواو. ئەویان هیچ کێشەیەکی لەسەر نییە. زەوی بە دەوری خۆر ئاسوڕێتەوە. زەوی کە بە دەوری خۆر ئاسوڕێتەوە جوڵەیەکی چۆنی هەیە؟ بازنەی هەیە، بە سوڕی هەیە. لەسەر ڕێڕەوێکی هێلکەیی بە دەوری خۆرا ئەسوڕێتەوە، کەواتە ئەم جوڵەیە جێگۆڕە بە تەنۆلکە حساب ئەکرێ. پرسیاری دووەم، ئەو بڕەی جوڵەی بە خول چییە کە بەرامبەری هێزە؟ ئەو بڕانە چین کە لەسەریان بەندە؟ هێندێکمان هەیە لە جوڵەی بە خولا، وەکو هێز وایە لە جوڵەی بە هێڵا، ئەو هێندە زەبرە، تەبعەن هەموومان ئەزانین. ئەو بڕانە چین کە لەسەری بەندن؟ هێزەکەیە. باسکی هێزەکەیە، واتە باسکی خولانەوە کە دووری ستوونە لە نێوان خاڵی کاریگەری هێز و تەوەرەی خولانەوە، هەروەها ئەو گۆشەیەی کە هێزەکەی پێ سەپێنراوە واتە گۆشەی بینی F لەگەڵ D. کەواتە ئەو سێ هۆکارەمان هەیە، گۆشەی نێوان خاڵی کاریگەری هێز و تەوەرەی خولانەوەی ئاڵی ئەو گۆشەی کە هێزەکەی پێ سەپێنراوە. لەم وێنەیەدا ئەم پرسیارە حسابیەمان حل نەکرد نەمان کردووە نیە؟ ئێستا سەری پرسیاری سێهەمە کە پرسیارێکی حسابیە حەلیەکەین بزانین ئەم پرسیارە چیاوینەتێ داوای چیەکە. پرسیاری سێهەم ئێستای خوێنمەوە دەقەکەی وردە وردە وێنەکەشەکەین وێنەکەشی دراوە لە کتێبەکە حەلی بکەین ئەڵێ لەم وێنەیەدا زەبری هەر هێزێک بدۆزەرەوە کە کار لە توڵەکە دەکات کەواتە توڵێکمان هەیە ئەمە وێنەکەیەتی زەبری هەر هێزێک بدۆزەرەوە کە کار لەم توڵە ئەکات وا دابنێ کە تەوەرەی خولانەوە ستوونە لەسەر پەڕەکە بەم نەوعە و بەم خاڵی سفرە تێپەڕێ. تەوەرەی خولانەوە ئێرەی ناو ناوە خاڵی سفر. تەوەرەی خولانەوە ستوون لەسەر لاپەڕەکە و بەو خاڵی سفرە تێپەڕە بێ. زەبری هەر هێزێک بە جیا بدۆزەرەوە. ئەمە بەشی یەکەمی پرسیارەکەی، بەشی دووەمیشی ئەڵێ توڵەکە بە چ ئاڕاستەیەک ئەخولێتەوە. هێزەکان دیاریەکەین. یەکیان ناوەنێین هێزی یەک، یەکیان دوو، یەکیان سێ، بە کەیفی خۆمان. یەکەم شت ئەمە با هێزی ژمارە یەک بێ کە بڕەکەی 30 نیوتنە. ئەمە ناولێنانەی تر تۆ ناوێنی هێزی یەکەم یان دووهەم ئەوەیان ئارەزووی خۆتە. گۆشەی 45 پلەی لەگەڵ تەوەرەی یەکسا پێکهێناوە. 45 پلە. هێزێکی کە لە ناوەڕاستی توڵەکەوە گۆشەی 31 پلەی لەگەڵ تەوەرەی شاوڵیدا پێکهێناوە، ئەمەش گۆشەی 31 پلە. هێزەکە بریتیە لە 25 نیوتن ناوی لێنین هێزی دووهەم 25 نیوتن. هێزی سێهەم لێرەوەیە، ئەم هێزەی سێهەم 10 نیوتنە، گۆشەی 23 پلەی پێکهێناوە لەگەڵ تەوەرەی X ئەم گۆشەیە. ئێستا هەوڵی حلکردنی پرسیارەکەین، بەڵام هێشتا شتی دراوی کەمان هەیە. ئەڵێ لێرە هەتا خاڵی سفر دوو مەترە، ئەمە دوو مەترە کە تۆ هەر هێزێک بە جیا زەبرەکەی دۆزیتەوە بێ ئاراستەکەشی دەستنیشان بکەیت، چونکە زەبر ئاراستەدارە. نیشانەی سالب یان موجەبەکەی بۆ دانێین. تەبعەن ئەم هێزەشیان لە دووری چوار مەترەوە کار ئەکات، ئەمەش چوار مەتر. طبعا ئەمە هەر یەکەیانە بێ بە باسکی یەکێک لەو هێزانە. یەکەم لێرەوە دەست پێکەین. باسکی هێزی یەکەم D یەک سفرە، چونکە بە تەوەرەی خولانەوە تێپەڕە بێ هێزەکە خۆی، کەواتە زەبر دروست ناکات، زەبری یەکەمیش سفرە. ئێستا من زەبری یەکەم بدۆزمەوە، ئەکاتە هێزی یەکەم کەڕەتی D یەک، ئاڕاستەیانە لێکدانیانەکەین، لێکدانێکی بە ئاڕاستە، و ئەکاتە F one کە سیە کەڕەتی D one کە سفرە، بەمەش سفر نیوتن مەتر هیچ زەبرێک دروست ناکا و هێزش کە بە تەوەرەی خولانەوە ئەڕوا. سەرەی زەبری دووهەمە، دوایش سێهەم، دوایش بزانین توڵەکە بۆ کوێ ئەخولێنەوە. زۆر بە ئاسانی هەوڵی حەلکردنەکەین، بەڵام تۆ هەر زەبرێک کە ئەتەوێ بدۆزیتەوە بێ یەکەم ئاراستەکەی بزانی، دووەم باسکەکەی بزانی، سێهەم گۆشەکەش. کەواتە ئەمە ناوەنێین باسکی هێزی دووهەم D دوو. ئەنجا ئاراستەکەی ئەمە بە دەوری خاڵی سفر ئەگەر کاریگەری لەم توڵە بکا بەم شێوەیە بە پێچەوانەی جوڵەی ئاراستەی میل کاژمێر زەبرێکی positive ت ئەیاتێ کە زەبری دووەمە. ئەی گۆشەکەی تاوان بە تاکیدی theta ئەو سیوە پلەیە نییە. theta ئەو گۆشەیە کە دەکەوێتە ڕاستەوخۆ بینی D کە ئێرە D یە یان درێژکراوەی D، یعنی یان ئەم گۆشەیە هەمووی ئەبێ وەرگری وەکو theta، یان ئەبێ ئەو دیو یان ئەو دیو، هەر کامێکیان وەرگرین پرسیارەکە ڕاست دەبێت. sine ی ئەو گۆشەیە جا یان sine ی ئەم گۆشەی بینی F و درێژکراوەی D، یان sine ی ڕاستەوخۆ گۆشەی بینی F و D. کەواتە ئەکرێ بڵێم ئەم گۆشەی ئەم دی و نەوە پلێ ئێرە نەوە پلێ لەگەڵ 31 کۆی کەینەوە 121 پلە دەرەچێ ئەم گۆشە 121 پلاکە. ئەگەر ئەم دی وەربگرم 31 لە نەوەی دەرکەم 59 پلاکە. گۆشەکەیم دۆزیەوە ئیتر پێویست بەوە ناکا شتڵیکەی بۆ پێکهێنەر و ئاڵۆزتریکەی یان ئەو گۆشە یان ئەو گۆشە. ئێستا من هەردووکی وەرەگرم دوایەوە زەبرەکە پێچەوانەی میل کاژمێرە کەواتە موجەبە، کەواتە F2 کەڕەتی D2 ئەنجا sine ی theta theta یان 59 پلە وەربگرە یان 121. ئەگەر دیقەت بەی هەر کامێک لەم دوو گۆشەیە وەربگرین sine ەکانیان یەکسانە بن. ئادەی بە حاسیبەیەکێک لێی با بزانێ sine ی 59 چەنە. ئەم هێزەی دووەم جارێ 25 باسکەکەی دوو مەترە ئەوەتانێ کردیە 50 50 کەڕەتی sine ی ئەو گۆشەیە بزانین sine ەکە چەند دەرەچێ ئەگەر کە حەسب 0.857. باشە ئەو point ەش 157 sine ی 59 بزانە sine ی 121 یش عەینەن ڕەقەمە بۆ دڵنیا بوون ها ئێستا تاقیەکەینەوە sine ی 121 پلەش هەر ئەو point ەش 157 کەواتە قابلی هەڵە نییە. sine ی ئەم 59 وەرگری یا 121ەکە مادەم هەرکات ئەو point ەش 157 کەواتە ئێمە چیەکەین یا ڕاستەوخۆ گۆشەی بینی F و D وەرەگرین یان گۆشەی بینی F و درێژکراوەی باسکەکە D وەرەگرین کە ئەویش 59 sine ی هیچ کامێکیان وەرگەکاتەوە point 857 بەوەش دوو 25 50 کەڕەت ئەو point 857 یەکەین و بزانین نزیکەی چەند دەرەچێت بزانین نزیکەی 42 43 تقریبا بە حاسیبەی بکەین 42 point 8 ئەکا تقریبا تۆ بڵێ 43 واتە ئەمە کردیە تقریبا بە نزیکەی 43 نیوتن مەتر و positive یشە. سەرەی زەبری هێزی سێمە کەواتە بە سێ دەر سوالەکە حەل بوو زەبری سێمە دۆزینەوە زەبری سێمەم هێزەوە هەیە ئەمەش باسکەکەیەتی دیارەکەین D سێ چوار مەتر دووریەکەی لە خاڵی سفرەوە مایەوە ئاراستەکەی ئەگەرم هێزە بۆ ئێرەوە کارکا بە دەوری خاڵی سفرا بۆ ئێرەوەیە زەبرەکەی زەبری سێهەم نیشانەیەکی negative دایەتێ کەواتە سالب F سێ D سێ sine ی گۆشەکەی بەینی F لەگەڵ D ئەمە F و D ە ئێرە نەوە پلاکە یان بە نەوعیش کە 23 لە 180 دەرکە بۆ نمونە 23 لە 180 157 تەواو باشە کەواتە ئێستا ئەگەر بە حاسیبەکانتان ئەوەی لە ماڵەوە یان لێرە دانیشتووە sine ی 157 لێبات sine ی 23 لێبا بزانین هەردووکی هەمان ڕەقە چەند؟ 0.39 کەواتە هەر کامێکیان وەرگین sine ەکەی 0.39 دەرەچێ مایەوە sine ی ئێستا بڵین 23 وەرەگرین واتە گۆشەی بینی F3 و درێژکراوەی باسکەکە درێژکراوەی D sine ی 23 جا sine ی 23 بێ یان sine ی 157 پلە بێ سێرکەین هەر 0.39ەکە کەواتە هێزی سێهەم بڕەکەی دە نیوتنە، سالبەکەمان بۆ دانا، دووریەکە لە خاڵی خولانەوەوە چوار مەترە، کەڕەت sine ی 23 وەرگرین یا 157 هەرەکاتەوە point 39 کەڕەتی بکەین تەقریبەن نزیکەی 16 دەرەچێ بزانە نزیکەی 16 دەرەچێ بەڵام تەبەن 15.6 نیە کەواتە بە نزیکەی 16 نیوتن مەتر کە ئەکاتە 15.6 خۆی دەرئەچێ کەواتە ئێستا زەبری هەر هێزێکمان بەجیا دۆزیەوە. پێم ئەڵێ لە ئەنجامی کاریگەری ئەم سێ هێزە ئەو توڵە بۆ چ لایەک ئەخولێتەوە؟ ئایا بە ئاڕاستەی ملی کاژمێرە و بە ئاڕاستەی سالبیان بە پێچەوانەی ملی کاژمێرە و ئاڕاستەکەی positive ە؟ لەم حاڵەتە سەرجەمی گشتی کەواتە وەک وا دابنێ دوو بەشە پرسیارەکە ئەمە بەشێک ئەوەش بەشی دووەم. بەشی دووەم بەرەنجامی زەبرەکان وەرەگری هی هەر سێ هێزەکە ئاراستەیانە تەبعەن واتە جەبرێکی ئاراستەی بۆ بەکارێنین زەبری هێزی یەک زای زەبری دوو زای زەبری هێزی سێ کۆئەکەینەوە. ئه هێزی یەکەم زەبرەکەی سفر بوو ئەمە سفر هێزی دووەم نووسراوە زائد 43 ئەمە 43 زائد ناقس 16 ئاراستەیانە کۆم کردەوە زائد 27 ئەکات 27 نیوتن مەتر مادەم بە زائد دەرچوو ئەڵێم ئاراستەی زەبرەکە positive ە کەواتە پێچەوانەی جوڵەی میلی کاژمێر دەیخولێنێتەوە. کەواتە بە پێچەوانەی ئاراستەی جوڵەی میلی کاتژمێر. پێچەوانەی ئاراستەی جوڵەی میلی کاتژمێر دەیخولێنێتەوە. توڵەکە دەخولێننەوە بە هەرسێکیان بە پێچەوانەی ئاراستەی جوڵەی میلی کاتژمێر توڵەکە دەخولێتەوە. پێچەوانەی ئاراستەی جوڵەی میلی کاتژمێر توڵەکە دەخولێتەوە یان دەیخولێننەوە. هەرسێ هێزەکە توانای خولانەوەی ئەوانیان ئەبێت بە پێچەوانەی ئاڕاستەی جوڵەی میل کاژمێرەوە. کەواتە ئێستا سوالی چوارەممان ماوە لەگەڵ پێنجەم. پرسیاری چوارەم ئەکرێ ئێمە بە یەک دوو نوع بیگۆڕین هەر شێوازی کتێبەکە نەبێت. ئەکرێ بیکەین بە دوو نوع جارێ با شێوازی کتێبەکەی جواب بینەوە دوایش تۆزێک گۆڕینیەکی بەسیتی تیاکەین بۆی زیاتر ئێمە لە فیزیا تێبگەین. پرسیار چوارەم ئەڵێ ئەو هێزەی پێویستە بۆ کردنەوەی دەرگایەک هێزەکە چۆن ئەگۆڕێت ئەگەر دەسکی دەرگاکە خرایە ناوەڕاستەوە؟ دەسکی هەموو دەرگایەک لەم سەرەوە نییە لە کۆتایی دەرگاکە ئەگەر دەسکەکە بخەینە ناوەڕاست طبعا کە دەسکەکە خەیتە ناوەڕاست باسکەکە کەمە بێتەوە بۆ نیوە کە باسکەکە بۆ نیوە بۆ ئەوەی هەمان زەبری پێشوو بەدەست بێنیت پێویستە ئەو هێزەی بەکاریهێنی ببێت بە دوو ئەوەندە. واتە ئەو هێزەی بەکارێنم ببێت بە دوو ئەوەندە. ئەبوایە ئەم پرسیارە وردتر بنووسرایە، بیوتایە ئەو هێزەی پێویستە بۆ کردنەوەی دەرگایەک چۆن دەگۆڕێت ئەگەر دەسکی دەرگاکە لە ناوەڕاستا دانرا. بۆ بەدەستهێنانی هەمان زەبری پێشوو، ئا ئەوەی نوقسانە وای ئەوەی لەگەڵ بێ. یەعنی ئێستا من ئەگەر بمەوێ ئەمە بە ڕیازیات بسەلمێنم ئەڵێم ئەبێ هێزی دووەم جار ببێ بە چەند ئەوەنەی یەکەم جار. ئەگەر دەسکی دەرگاکە لە دووەم جارە بچێتە ناوەڕاست واتە ببێ بە نیوەی دوو یەکەی یەکەمین کەڕەتی بۆ بەدەستهێنانی هەمان زەبر. زەبری یەکەم و دووەم یەکسان بێت وە قیمەتەکەی هەمان زەبر بێت ئەبوایە ئەو سوالە ئاوا بێ سا توانی بە ڕیازیات بیسەلمێنی جوابە شەرحیەکە دەرکەی واتە پێویستمان بەوە نیە ئێمە بابەتی شەرحی دەرخکەین ئەگەر مەزبوط لێی تێبگەین کەواتە ئەکرێ من بڵێم ئەو دوو زەبرە یەکسانەکەم زەبری یەک و دوو باشە ئەبێ هێزەکە چۆن بگۆڕێ ئەمە واکات کەواتە F1 D1 ئەکاتە F2 D2 واتە من زەبری یەکەمم یەکسان کردووە بە دووەم بۆ ئەوەی بزانم هێزی دووەم جارە بێ بە چەنەوە یەکەم جار هێزی دووەم جارە بێت بە D دووە خەیتە ژێرەوە F1 D1 لەسەرەوەی کەرتەکە بێ هێزی یەکەم جار وەکو خۆی دووری یەکەم جار و خۆی بەڵام دووری دووەم جار کەمی کردووە بۆ نیوە کەمی کردووە بۆ نیوەی یەکەم جار. یان o point پێنج بنووسە یان لێک لەسەر دوو ئێستا دووری و دووریەکە ڕە ئەم دووە چێتە سەرەوە کەواتە هێزی دووەم جار ئەکاتە دوو ئەوەندەی هێزی یەکەم جار بۆ بەدەستهێنانی هەمان بڕ زەبر بۆیە ئەمە بە ڕیازیات ئیسپاتمان کرد کەواتە توانیمان بڵێین هێزی پێویست بۆ کردنەوەی دەرگاکە بۆ بەدەستهێنانی زەبرەکەی پێشوو ئەبێ بدووەن یەکەم جار یعنی دوو ئەوەنە هێزمان پێویستە کەواتە بۆیە دەستکی دەرگا لە کۆتاییا دائەنرێ بۆی بە کەمترین هێز بتوانین دەرگاکە بکەینەوە بۆی مناڵێ بۆی بکرێتەوە با بزانین ئەکرێ سوالەکە بە نەوعێکی کە بگۆڕین پرسیاری چوار گۆڕینی سوالەکە بە فکرێکی کە ئەگەر ئەم هێزە بەکاربێنین هەر هەمان هێز بەکاربێنین لە دووەم جاریشا هەمان هێز یعنی مناڵێک دەرگاکە بکاتەوە دەستکەکەی لەم سەر بێ هەر هەمان مناڵیش دەرگاکە بکاتەوە هەر بە هەمان هێز هێزی مناڵەکە بەڵام دەستکەکە بخەینە ناوەڕاست ئەبێ زەبرەکەی چی لێبێت کەواتە زەبری دووەم جار لە چاو یەکەم جارا بێ بە چەند ئەگەر دەستکی دەرگاکە بخەینە ناوەڕاست بە بەکارهێنانی هەمان هێزە ها سوالەکەمان گۆڕی لی تێگەن دەستکی دەرگاکە خەینە ناوەڕاستەوە بە بەکارهێنانی هەمان هێزی پێشوو بڕی زەبرەکە چی لێت لە چاو یەکەم جارە؟ با بزانین. کەواتە پرسیارەکەمان گۆڕی پرسیاری چوارەم، ئەمە خۆی پرسیاری چوارەمەوە سەلماندنەکەشی بیرکاریانە، ئەکرێ پرسیاری چوارەم بگۆڕین هی گۆڕاو با بڵێین گۆڕیمان بە فکرێکی جیاواز. ئەگەر هەمان هێز بەکاربێنین لە دووەم جارە، ئەگەر ئەگەر هەمان هێز بەکاربێنین. بەڵام دەسکی دەرگاکە لە دووەم جارە هەر بخەینە نیوەی دەرگاکە بیخەینە ناوەڕاست ئەبێ زەبر چی لێ بێ؟ واتە ئەبێ زەبری دووەم جار چەند ئەوەندەی یەکەم جار بێت لە چاو یەکەم جارا بێت چۆن بێ کەواتە پرسیارەکەمان گۆڕی لە جیاتی بڵێن هێز دەبێ بە چەند بڵین زەبرێ بێ بە چەند بەڵام بە بەکارهێنانی هەمان هێز هەمان هێز هێزەکە کەم و زیاد پێ نەکردووە لەم حاڵەتاین زەبری دووەم جار لەسەر یەکەم جار دانین ئەنجا تەبعەن زەبر ئەکاتە F D ئەمە F ی دووەمەوە D دووەمە ئەمەشیان کەواتە F یەکەم و D یەکەمە بەڵام ئەڵێ ئەگەر هەمان هێز بەکاربێنین کەواتە F دوو ئەکاتە F one و هەردووکیشیان هەمان قیمەتیان لێ ناوێنین F کەواتە ئەم دوانە کورتە بێتەوە بە قەیەکن ئەنجا زەبری دووەم جار لێرە دانێم یەکەم جارە بەمە ئەو بەر D دووهەم جار بووە بە نیوەی یەکەم جار نیوەی D یەک خوارەوەش D یەکە هەیە D یەکان لابەرە سەیرەکەی ئەگەر هەمان هێز بەکاربێنی زەبرەکە بووە بە نیوەی یەکەم جار ها سوالەکەمان گۆڕی هەمان هێزی مناڵەکە بەکاربێنە هێزەکە زیاوکەم مەکە زەبرەکە چی لێت ئەگەر دەستکەکە بخەمە ناوەڕاست زەبرەکە کەمە بێتەوە بۆ نیوە ئەوە لەبەرەوەیە ئەگەر هەمان کەس هەمان مناڵە دەرگا بکاتەوە قورسە بێ بۆی ئەگەر لەم سەر بێ زەبرەکەی زۆرە دەستکەکە بخەمە ناوەڕاستی دەرگاکە زەبری مناڵەکە کەمەبێتەوە بۆ کردنەوەی دەرگاکە بۆ نیوەی یەکەم کەڕەتی، کەواتە بۆیە عادەتەن دەسکی دەرگا لە کۆتایی دەرگاکە دانێن، ئەوە پرسیاری چوارەممان کرد بە دوو شێوە، بەم نەوعە گەر تۆ هەوڵبەی لە سوالەکان تێبگەی زۆر زۆر باشە، فکرەی ئەمەیان جیایە لە فکرەی ئەمە، هەر هەمان پرسیار توانیمان بیگۆڕین بە شێوازێکی کە. ئەمانە فکرەی جوانن بۆ فیزیا. پرسیاری پێنجەم باسی پایدەری پاسکیلەکە لەم پێداچوونەوە بەوەش هەر پێنج پرسیارەکەمان کرد ئەڵێ درێژی باسکی پایدەر چۆن کار لە بڕی زەبری کاریگەر دەکات بۆ جوڵاندنی تای پێشەوەی پاسکیلێک ئەگەر جوان لە پرسیارەکە ورد بینەوە پرسیاری پێنجەم لە پێداچوونەوەی بەندی دوو یەک باسی تای پێشەوەی پاسکیلەکە و باسی پایدەرەکە. درێژی باسکی پایدەر ئەمە باسکەکەیەتی کە ئێمە قاچەخەینە سەر ئێرەی ئە ئەوە باسکەکەیەتی ئەمە دیە. چۆن کار لە بڕی زەبری کاریگەر دەکات بۆ جوڵاندنی تای پێشەوە؟ کەواتە ئێمە تای پێشەوە دایمەن پایدەرەکەی کە پێوە بێ پاسکیلی سێتایە. ئەم حاڵەتە ئێمە لە پاسکیلی مناڵانا زۆری بینین. سەرگەی زۆر مناڵ ناتوانێت پاسکیلی سێتای لێخوڕێ. قاچی بچکۆلە هێزی کەمە، قۆڵی پایدەرەکەی کورتە. هێزی زۆر نەبێ بۆی لێ ناخوڕێ. وازانین خەتای مناڵەکەی ئێمەیە نازانێ پاسکیل لێخوڕێ. قاچی دانێ و فەقیرە بە قاچ پاسکیلەکەی لێخوڕێ، قاچەخشێنە لە عەرز. هۆکارەکەی ئەوەیە ئەگەر ئەم باسکی پایدەرە کورت بێت هێزی زۆرت ئەوێت بۆ دروستکردنی زەبرە خولێنەرەکە گەر باسکەکە کورت بێت. کەواتە دیقەت بە تا باسکەکە کورت بێت تۆ هێزێکی زۆرتر ئەبێ بەکاربێنی بۆ خولانەوەی تایەکە، کەواتە درێژی باسکی پایدەر چۆن کار لە زەبری بڕی زەبری کاریگەر دەکات بۆ جوڵانی تای پێشەوەی پاسکیلێک؟ تا باسکی پایدەرەکە درێژتر بێت زەبر کاریگەر زیاد دەکات، بۆیە لە پاسکیلی سیباقە سەرنج بە قۆڵی پایدەرەکە درێژە هێزێکی کەمە خەیتە سەری زۆرترین زەبرێ بۆ دروست دەکات. لەگەڵ ئەوەشدا ئەو کەسەی کە سواربووی پاسکیلە سیباقەکەیە بە شێوەیە دروستکراوە سوکانەکەیان بۆ داگرتووە بۆ خوارەوە کاتێک کە ئەوەستێت لەسەر پاسکیلەکە دەستێهێنێ بۆ دەسکەکە قاچەکەی گۆشەیەکی نەوە پلەی دروست کردووە بۆ سەر پایدەرەکە یعنی کەمترین هێز ئەگەر ئەم گۆشەیە 90 پلە بێ کاتێک ئاوای خاتە سەر پایدەرەکە سەرنجی بە ئەگەر ئەم گۆشەیە 90 پلە بێت کەمترین هێزی پێویستە بیخاتە سەری اینجا ئەگەر باسکی هێزەکەشی بۆ درێژ کرابێت پایدەری پاسکیلەکە درێژە، قۆڵی پایدەرەکەی واتە باسکەکەی ئەگەر درێژ بێ بە هێزی کەم زەبری زۆر دروست دەکات. کەواتە لە پاسکیلی سباقا چەند شتێکیان ڕەچاو کردو یەکەم دەسکی پاسکیلەکان دابەزانوە سوکانەکەی ئەوەش بۆ خۆ کورکردنەوەی بۆیە هەموو کات قاچی گۆشەی نەوە پلە لەگەڵ باسکەکەیا دروستکە ئەجا ئێمەش زانین لەو کاتەیا کاڵەی sine ی نەوە یەکەکە ینی تۆ هەموو هێزەکە بەکارێناوە بۆیە بە کەمترین هێز زۆرترین زەبر بەرهەمێنی ئەگەر باسکەکەی کورت بێت عەفو ئەگەر باسکەکەی درێژ بێت بە کەمترین هێز گۆشەکەنەوە پلە بێت زۆرترین زەبرت ئات بۆیە ئەو دیزاینە کراوە بۆ پاسکیلی سباق دیقەت بە ئەو کەسانی پاسکیلەکە لێخوڕن بە شێوەیەک خۆیان لار کردوێتەوە کە سوکانەکەی بەم شێوەیە بۆ قەوس کراوەتەوە دەستکی سوکانەکە بەم شێوەیە قەوس کراوەتەوە بۆ خوارەوە قاچی گۆشەی نەوە دروست دەکا. کەمترین هێز کاتێک کە گۆشەکە نەوە پلە بێ. باسکی هێزەکەش درێژترینە بێت، بەوەش زۆرترین زەبر دەیاتێ بە زیاکردنی باسکەکە. واتە قۆڵی پایدەری پاسکیل یان درێژی باسکی پایدەر هەتا درێژ بێت بە هێزێکی کەمتر زەبرێکی زۆرتر ئەتوانی بەکاربێنی و بەدەست بێنی. بزانین دوای ئەمە گەیشتوینەتە چ بابەتێک دوای ئەم پێداچوونەوەی بەندە. تەبعەن لێرە چەند پرسیارێکی پێداچوونەوەی گشتیمان هەیە دەربارەی زەبر. پرسیارەکان پرسیاری یەک، دوو، پێنج، شەش، ئەمە لەسەر بەندی دوویەکە ئاگات لێ بێ کە سەعیەکەی پرسیاری یەک، دوو، پێنج، شەش، هەشت، ئەم سوالانە نۆ لەسەر بابەتی زەبرن، بەڵام ئێمە بۆ ئەوەی کات بەشمان بکا پرسیاری نۆی لێ حەلەکەین سوالەکانی کە وابزانم شتی زۆر زۆر سادە و ئاسانی تیا بەڵام نۆ فکرەی باشی تیا و پێویست ئەکات زیاتر گرنگی پێبین دوای ئەوە پرسیارەکانی نۆزدەمان هەیە. بیستمان هەیە و 34یشمان هەیە ئەجا چینە پرسیارەکانی هەڵسەنگاندنیش بزانین چەند سوالمان لەسەر بەندەکە هەیە بەندی دویەک کە ئەوانە تەواو بوو ئەجا ئەچینە بەندی دوو دوو کە باسی خولانەوە و بارنەگۆڕیەکە هەر ئەمڕۆ تەبعەن پرسیاری نوێم ئێستا حەلەکەم ئەگەر کەس پرسیاری نەبێت لەسەر بابەتەکە هەوڵ بەم ئەو پرسیارە حەلکەم باشە. زۆرترین باسک یعنی چۆن مەبەستە ئەم دیسەیە نا ئەتوانێمە ناوبنی دیوان F1 ئەوە ناوبنێ F3 ئەوە ناوبنێ F1 F مەسەلەن دوو مشکلە نییە ناونانەوە ئەبێ ئەو باسکە دووری ئەم هێزە بێت دووری خاڵیگەری خاڵی کاریگەری ئەم هێزە بێت لە چەقی خولانەوە ئیتر تۆ ناوێنەی هێزی سێ ناوێنەی هێزی یەک ئەمە ناو بنێ یەک ئەوە دوو ئەوە سێ ئەمە ناو بنێ یەک ئەوە سێ ئەوە دوو مهم ئەوەیە کە ئەمە F سێ بێ ئەوە باسکەکەیەتی دی سێ ئەگەر F یەک بێ ئەمە دی یەکە مهم ئەم دووریە هی ئەم هێزەیە لە تەوەرەی خولانەوە پێڵێن دووری ستونی و ناوی باسکی خولانەوەیە باشە ئەوەیە ناونان مشکیلە نییە ئێستا تۆ لێرە ناو چیە خۆ هەریات ئەگەر لە ئەمریکا بوویتە ناو لەوانەیە جیمز بۆند وایە واتە لە هەر ماڵێ لەدایک بوویان بەدڵی خۆیان ناوتەنێن من ژەمە کاکە مناڵی خۆمە بەدڵی خۆم ناوێ نێم F one F سێ. بەڵام دووریە ستونیەکەی ناوم ناوە F سێ بێ D یەکەی سێ تاو واتە دووری ستونی ئەو هێزە لە تەورەی خولانەوە ناونانە بە دەست خۆتە سوال هەڵە ناکاوە من من لە بەکەلۆریامە ناوە نێم F one. ئەو کەسەی ئەگەر نووسینێکی بێت تەسیحاتەکە بکات سێرکات تۆ ناو ناوە F one دیوانەکەی ئەمەیە تەواو. یەکێک کە ناوی ناوە F سێ بەپێی ئەو تەسیحەکە کە F سێ کەواتە ئەوان ئەوانە نابنە هیچ هەڵەیەک داونان بە کەیفی خۆتە گرنگ ئەوەیە فکرە فیزیاییەکە مەزبوط بێ و هەڵەی تیا نەکەی بە هیچ نوعێک ئەوە ئەساسیە ئەوە ئەساس. ئێستا چینە سەر پرسیاری نۆی سڵنگەکە. درێژی باسکی بەرزکەرەوەیەک 15 مەتر دراوە واتە سڵنگێکمان هەیە قۆڵەکەی کە شتی پێ بەرزەکاتەوە 15 تقریبا مەترە. ئەم فکرانە باشن ئاوا سوال هەوڵبەی لی بکۆڵیتەوە هەوڵبەی نقطە زعفەکانی بدۆزیتەوە لی تێبگەی بە جوانی ئیتر بە یەک جار سەعی زۆری ئەوێ کە زەبت بوو بیرچوونەوەی مستحیلە لەگەڵ سەعیەکە ڕەغبەتە هەبێ خۆشە ینی هەر هەدەفەکەوە بڵێ من دەرەجە بێن ویتری چیش نەزانم قەیناکە نا ڕەغبەتەکەی لەگەڵ بێ بیرچوونەوە نامێنێ زەوق و حەز و ئارەزوویەکی تا دروست دەبێ و ئەو دەرسە. پرسیاری نوێ لە پێداچنەوەی گشتی بەندی بەشی دوو لەسەر بەندی دوویەکە ئەڵێ درێژی باسکی بەرزکەرەوەیەک لە شوێنی دامەزراوەکەیدا 15 مەترە گۆشەیەکی لەگەڵ تەوەری X ا دروست کردووە کە 20 پلەیە ئەم سڵنگە ئەتوانێت لقی ئەلف قورساییەک بەرزکاتەوە کە کێشەکەی 450 نیوتنە. ئەم کێشە، FG، کە gravitational force یانی نەوعێکە لە هێز، کێشە 450 نیوتنە واتە هێزێکە کێش ئەکرێ ناوی هێز. زۆر باش. پرسیارەکە لە لقی ئەلفاڵێ زۆرترین زەبر کە بەرزکەرەوە ئەتوانێ بەرگەی بگرێ بەرزکەرەوەکە چەندە؟ ئەگەر زۆرترین کێش هەڵواسراو ئەمە زۆرترین کێشە کە پیا هەڵواسراوە 450 نیوتن بێت بۆ نمونە پیکابمان هەیە یەک تەنیە واتە یەک تەن زیاتری لێ نەنی باشە ئەکرێت تەنێک و ڕبعێک هەڵگرێ بەڵام عەزێت بە بەشەکانی سیارەکە و بە مەکینەکەیەکە کەواتە کاڵی پیکابی دوو تەنی یعنی زۆرترین کێش کە پێی بەرزکەیتەوە پێی هەڵگریت دوو تەنە واتە 2000 کیلۆیە وەکو بارستایی ئەمە زۆرترین کێشە کە بتوانێ بەرزی کاتەوە ئەگەر گۆشەکە 20 پلە بێ ئەبێ زۆرترین زەبری لقی ئەلف زۆرترین زەبری ئەو سڵنگە چەند بێت داوای زۆرترین زەبرمان لێکە بیدۆزینەوە یاسای زەبرەکان نووسین زۆرترین زەبر ئەکاتە FD لێکدانێکی ئاراستەیانە لێکدانی بە ئاراستە کە من بڕی زەبرەکە بدۆزمەوە هێزەکەم کێشەیە 450 نیوتنە ئەمەژە بێ بە باسکی هێزەکە 15 مەترە گۆشەی بینی F و D م پێ بڵێ ئێرەیە گۆشەکە ئەبێت تۆ ئەم گۆشەیە بزانی باشە ئەم گۆشەیەمان نەوە پلێ کۆی گۆشەکانی ناوەی سێ گۆشەی شەبێ بکا 180 کەواتە بێ theta چەند بێ 90 لەگەڵ 20 110 لە 180 دەرکە ئێرە چەند دەرەچێ 70 پلە کەواتە sine ی 70 پلە بەکارێنین واتە theta کردیە 70 پلە. ئیتر هیچ پێکهێنەرێک و ئاڵۆزکردنێکی نایە، بەم تەریقەیە هێزەکە دیەکە گۆشەکەی بەینیان ڕاستەخۆ یان گۆشە تەواوکەرەکەی ئەو دیوی کە ئێمە ئێستا پێویستمان پێی نیە. ئەمە 6028 ەکە یان شەش point سێ بە نزیکەیی کەڕەتی دە توان سێ یەکەی زەبرەکانە بیر نەچێ نیوتن کەڕەت مەترە. ئەمە زۆرترین زەبرە هی سڵنگەکە. کەواتە ئەو سڵنگە زۆرترین زەبری کە هەبێت شەش point سێ کەڕە دەتوان سێ 6000 نزیکەی 300 6000 و با بڵێین 280 باشە بەشێکی تری هەیە سوالەکە ئەڵێ گەر ئەو ئێش ئەو گۆشەیە لە بینی باسکەکەی و تەورەی X ا گەورەکەین بیکەین بە چل پلە ئەم جارە. زۆرترین کێش کە بتوانێ بەرزی کاتەوە چەندە؟ ئایا ئەتوانین لە 450 نیوتنەکە کە بە نزیکەی 45 کیلۆکە زیاتری پێ بەرزکەینەوە یان لە 45 کیلۆ کەمتری پێ بەرزکەینەوە؟ کەواتە ئەڵێ زۆرترین کێش ئەبێت چەند بێ کە بتوانین. کەواتە ئەم پرسیارەیان لقی باکەی داوای زۆرترین کێشەکە کە بتوانم پێی بەرزکەمەوە بۆ سڵنگە ئەگەر گۆشەکە بکەین بە 40 پلە واتە ئەمە گەر باسکەکە بێ ئەم گۆشەیە بکەین بە 40 پلە سەرنج بە. زۆرترین کێش چەندە کە پێی بەرزکەینەوە؟ گۆشەکەمان گۆڕیوە بۆیە داوای زۆرترین کێشەکە. ئێمە باسی شتێکمان کرد وتمان پیکابێ یەک تەنیە هەیە دوو تەنیە لۆریژێ 36 تەن هەڵەگرێ. ئیترەوە ئەو قورسایە کە بۆی دیاری کراوە ئەو کێشەیە کە بۆی دیاری کراوە. باشە ئەی ئەم سڵنگە زۆرترین زەبرەکەی 6.3 نەبوو کە ڕێدەتوان سێ کەواتە ئێمە زۆرترین زەبرەکەیمان هەیە. زۆرترین کێشە دۆزینەوە کە بتوانین پێی بەرزکەینەوە ئەگەر گۆشەکە لە بەینی تەوەرەی X و باسکی هێزەکەیە واتە قۆڵی بەرزکەرەوەکە کە 15 مەتر درێژە 40 پلە بێ ئەبێ زۆرترین کێش چەند بێ بتوانێ بەرزی کاتەوە ئەڵین ئەمە داواکراوەکەی پرسیارەکە بەم نەوعی لێ هات زۆرترین کێشەیە تۆ بیرە نەچێ زۆرترین زەبرە هەیە لە لقی ئەلفا دۆزیوتەتەوە ئەکاتە F کەڕەت D ئاراستەییانە. F ەکە زۆرترین هێز واتە زۆرترین کێش کە بەرزی کردبێتەوە. جارێ زۆرترین زەبرەکە لێرەیان نووسین 6.3 کەڕەتی دە بەتوانی سێ یەکسانە بە زۆرترین هێز زۆرترین کێشەکە بەرزیەکاتەوە ئەمەیان نادیارەکەی باسکەکەی ئەو 15 مەترێ ئەوش 15 مەتر sine ی ئا ئەم گۆشەیە مەوێ کە ئێستا بە ڕەنگی سوور دیاریەکەم ئەم گۆشەیە بێ چەند بێ؟ ئەبێ 50 بێت چونکە ئێرە نەوە کۆی گۆشەکانی ناوی سێ گۆشەیەک 180 40 لەگەڵ 50 نەوە لەگەڵ نەوە 180 کەواتە ئەبێ ئەم theta یە 50 پلە بێ بۆیە نووسم sine ی 50 پلە ئەگەر بە حاسیبە ئێستا FG بدۆزینەوە ئەبێتە ئەنجامی دابەشکردنی 6.3 کەڕە دەتوان 3 تەقسیم 15 کەڕە sine ی 50 و بەوەش زۆرترین کێشمان دەست دەکەوێت. زۆرترین کێش ئەکاتە 6.3 دەتوان سێ لەسەر 15 sine ی 50 پلە ئەنجامەکە 550 نیوتن دەرەچێت 550 نیوتن دیقەت بە گۆشەکەمان کرد بە 40 پلە کێشەکە لە 450 و سەی زیاکرد بوو بە 550 کەواتە ئەکرێ 550 نیوتنی پێ بەرز بکرێتەوە ئەگەر گۆشەکە لە بیستەوە بکەین بە چل گۆشەکە بکەین بە دووەنە سەرکەین سا نیوتن زیاترمان پێ بەرز کردەوە واتە توانی 5.5 کەڕە دەتوان دوو نیوتن کە زۆرترین قورسایی بێت زۆرترین کێش بێت بتوانێت پێی بەرز بکاتەوە بەمنەوە 550 نیوتن ئەتوانێت بەرز کاتەوە کاتە تێگەیشتین ئەگەر گۆشەی بینی قۆڵەکە و زەویەکە بە تەوەری X لە 20 پلەوە بکەین بە چل ئەوسا ئەو قورسایە لە 450 توانین بکەین بە 550 550 پێ بەرز بکەینەوە بە هەمان زەبر واتەی ترەوە زیاترین زەبری سڵنگەکەیە کە 6.3 پرسیاری 19 بزانین 19 ئەڵێ چی تەنێک بە گۆشە خێرایەکی نەگۆڕ دەخولێتەوە ئا هیچ بەرەنجامی زەبرێک هەیە کاری تێ بکات باسی بکە طبعا ئەگەر گۆشە خێرایی نەگۆڕ بێ ئەبێ بەرەنجامی زەبر سفر بێت باش ئەگەر بەرەنجامی زەبرەکان کار لە تەنێک بکات دەبێتەوەی گۆڕانی خێرایی و دروستبوونی تاودان بۆ تەنەک کەواتە نەخێر هیچ بەرەنجامە زەبرێک نییە کاری تێ بکات بەرەنجامی زەبر ئەکاتە سفر. پرسیاری 20 ئەڵێ ئەگەر تەنێک لە باری وەستاندا بێت ئایا ئەمە ئەوە دەگەیەنێت هیچ زەبرێک نییە کاری تێ بکات؟ سەیرکەن ئەم دیوارە وەستاوە من و تۆ و ئێوە هەمووتان وەرن بە هێز و قوتی خۆمان پاڵی پێوەنین ئەمانە زەبر دروستکەین ئەتوانین دیوارەکە بخولێنینەوە؟ نەخێر کەواتە ئەمە ئەوە ئەگەیەنێ گەر تەنێ وەستاو بێ مەرج نییە زەبر کاری تێ نەکردبێ. کەواتە نەخێر بۆی هەیە بەرەنجامی زەبرەکان سفر بێ. بەرەنجامی زەبری هەموومان سفرە چونکە ناتوانین ئەو دیوارە بخولێنینەوە بە دەوری مەسەلەن ئەو تەوەرە ئەو سوچە. کەواتە مەرج نییە گەر تەنێ وەستاو بێ هیچ زەبرێک کاری تێ نەکردبێ. کاری تێ کردووە بەڵام بەرەنجامی زەبرەکان بووەتە سفر. بەڵێ. دوو هێزی یەکسان لە بڕدا پێچەوانە لە ئاڕاستە بەڵام کار لە تەنەکە بکەن لە هەمان خاڵە. بە دو ئاڕاستەی دژ بەیەک. ئەوانیش بەرەنجامی زەبرەکانیان هەرەبێتە سفر. مەسەلەن من ئەگەر پاڵ بەم کورسیە بنێم بۆ ئەو سەر، تۆش بە عەکسی منەوە پاڵ پێنێتەوە بۆم سەر، گەر هێزەکانمان بە قەدەر یەک بێ کورسیەکە ناجوڵێنین و ناتوانین بیخولێنینەوە، بەڵام ئەگەر سەرنجی وەڵامەکەی بەی بۆی هەیە بەرەنجامی زەبرەکان سفر بێ، یانی زەبر کاری لێکردووە بەڵام بەرەنجامەکەی بۆتە سفر، دەوری نەبووە. ئەو مەعناکەیت. پرسیاری 34 پرسیارێکی ئاسانە زۆر دوای ئەوە چینە سەر خولانەوە بارنە گۆڕی تر ئەم سوالانە لەسەر بەندی یەکەمە لە بەشی دوا بێ تاوێکی ئینجا خولانەوە بارنە گۆڕی دەست پێ بکەین زەبری پێویست بۆ کردنەوەی سەمولەی تای ئۆتۆمبیلێک ئەمە ئیسپانەیەکە ئەمانەوێ سەمولەی تای ئۆتۆمبیلێکی پێ بکەینەوە بزانین ئەڵێ چی زەبری پێویست بۆ کردنەوەی ئەم سەمولەیە لێرە زەبرەکەی یاوینەتێ 58 نیوتن مەترە. ئەو هێزە چەندە کە دەبێت بخرێت سەر لایەکی سپانەکە؟ هێزەکە خینە سەری درێژیەکەی 0.35 مەترە کە ئەمە بێ بە باسکی هێز داوای هێزەکەکە بە گۆشەی 56 پلە زۆر جار تەلەبە نازانێ گۆشەکە لە کوادانێ ئەڵێ گۆشەی 56 پلە ئەم هێزە کاری تێکا باشە دەی ئێستا من بڵێن تەلەبەیەکم لە تاقیکردنەوەکە گۆشەکە لێرە دانێم یا لێرە ئەو ئەڵێ گۆشەی 56 پلە گۆشە لە سفرەوە دەست پێکا ئەوە تەوەرە یەکسا لێرە وەرە ئەو 56 تر پێویست بە دوو دڵی ناکا بڵێ بیخەمەوە دویا بیخەمەم دوو تاو شوێنەکەی مانزانی بە گۆشەی 56 پلە ئەمە سفرە ئاوا وەرە 56 حساب کەوتەوە ئەو کاتە ئەم هێزە کەڕەتی ئەو باسکە کە کاتە و زەبرە کەڕەت ساینی گۆشەی بینی F و درێژکراوەی D ئەمە D یە ئەوە درێژکراوەکەیت توانی ئەو گۆشەی وەرگری پێکەنەر شت دروست دەکەی ئەشکرێ ئەم گۆشەی ئەم دیوە وەرگری ئەوە ئێستا بە ڕەنگی شینەکەم ئەمەش هەرە بێت هەر کامێکیان ساینەکەی وەرگری ڕاست دەرەچێت خۆی یان تەواوکەرەکەی کەیکا بە گۆشەیەکی کراوەی تەواو واتە 180 پلە کەواتە زەبر ئەکاتە FD داواکراوی سوالەکەی من F ە ئەنجاکە ئەمە F ە گەر دانێم لێرە D sine theta ی لەگەڵە بێ تەوان ئەما بێ بە D sine theta theta کە 56 پلەیە D sine theta ئەچێتە ژێری کەرتەکە D sine 56 پلە ئەوەم وەرگرت زەبرەکەش لەسەرەوە بێ زەبرەکە 58 D یەکە 0.35 0.35 کەڕەتی ساینی 56 یەکەین بە حاسیبەکە ئەزانین ئێستا هێزەکە چەند دەرەچێت تقریبا 200 نیوتن دەرەچێت کە حسابیەکەین 200 نیوتن ئەکرێ بە شێوەی زانستی بنووسین دوو کەڕە دەتوان دوو نیوتن ئەوە هێزە کاک ئیسپانە کاکە تاکە کێشە لای تەلەبە لە کاتی سەعیان لە امتحاناکە شپرزا بێ ئەڵێ وەڵای نازانم گۆشەکە لێرە دانێم یان لێرە مادەم ئەڵێ گۆشەی 56 پلەی دەست دروست کرد معنای تۆ لە سفرەوە وەرە 56 ماوە هی بۆ حساب کە ڕاست دەرەچێت سوالەکە و پێویست بە دوو دڵی ناکان بڵێ نازانم لە کوێی دانێم بەو نوعە سوالەکانمان بە ڕاستی حەلەکەین ئەمەش ئەنجام 200 نیوتن دەرەچێت ئێستا لام وایە ئەگەینە هێشتا پرسیاری هەڵسەنگاندن دوانمان ماوە لەسەر بەندی دویەک ئەو دوانەش تەواوکەین ئەنجاڵین بەندی دویەکمان تەواو زەبت کردووە ئەگەر زانیمان باش تێگەیشتوین ئیتر ئەچینە سەر بەندی دوو دوو وە کە ئەویشمان بە هەمان ئەم شێوەیە تەواو کرد ئەچینە بەندی دوو سێ بەم نەوعە ئەبێ سەعی بکەین ئسوڵی سەعی فیزیا ئەوەیە بەندی دوو یەک 100% تەواو کەی ئەنجا بچی بۆ بەندی چی تازە کە دوو دووە کە خولانەوە بارنەگۆڕیە ئەڵێ ئەم وێنەیە بەکاربێنە پرسیاری یەکەم و دووەمی هەڵسەنگاندنی بەشی دوو هەردووکی لەسەر بەندی یەکەمە. ئەم وێنەیە بەکاربێنە بۆ وەڵامدانەوەی هەردوو پرسیاری یەک و دوو. وێنەکە تایەکی پاسکیلە F1 F2 F3 کاری لێکردووە. ئەگەر سەیری پرسیارەکە بکە ئێستاوەی کە لە ماڵەوە سەیری بابەتەکەکە سەیری پرسیاری یەکەمی هەڵسەنگانەکە بکەین لە بەشی دوا ئەڵێ ئەو سێ هێزەی کار لە تایەکە دەکەن هەمان بڕیان هەیە کامیان زەبرێکی گەورەتر لەسەر تایەکە پەیداکە ئەلف نووسراوە F1 با F2 جیم F3 دال هەر سێ هێزەکە هەمان زەبر پەیدا دەکەن. دیقەت بە بزانین وەڵامی ڕاست کامیانە. وەڵامی ڕاست ئەگەر دیقەت بەی F1 ئەستونە لەسەر نیوەی تری تایەکە. ئەمەش معنای ئەوەیە F1 D1 ساینی نەوە ساینی نەوە یەکە. ئەوەش زۆرترین زەبرێ بۆ دروست دەکات کەواتە گرتنی هێزەکە زۆر دەوری هەیە ئەگەر گۆشەکەی نەوە بێ ساینی نەوە یەکە یعنی تۆ هەموو هێزەکە و بەکارهێناوە کەڕەت باسکەکە و گۆشەکانی کە ساینەکانیان لە یەک کەمترە بۆیەش کەمتر لە هێزەکە بەکارهێنین بۆیە هەر یەکە لە F2 F2 گۆشەکەی لە نەوە کەمترە کەواتە ساینەکەی لە یەک کەمترە بەوەش زەبرێکی کەمتر دروست دەکات چونکە هەر سێ هێزەکە لە بڕدا یەکسانن. هەمان بڕیانێ بەڵام F سێ. F3 بە چەقی تایەکە ڕۆشتوە بە تەوەرەی خولانەوە هیچ زەبرێک دروست ناکە کەواتە F1 لە هەمویان زەبرەکەی زۆرترە. ئەجا پرسیاری دووەمیش لەسەر هەمان وێنەیە ئێستا وێنەکەش لێرەکەم پرسیاری یەکەم و دووەمان لەسەر ئەم وێنەیە بوو وا دابنێمە تای پاسکیلەکە ئەم هێزانە کاری لێ کردووە F1 F2 لەگەڵ F3 ئەمایان ناوی F1 F2 پرسیاری ئێستا من دووەم حەلەکەم پرسیاری یەکەم وتمان ئەم هێزیان لە هەمووی زەبرەکەی زۆرترە چونکە گۆشەکەی 90 پلە بوو لەگەڵ تەوەرەی خولانەوە کە ئێرێ چەقی تایەکە. ئەگەر بڕی هەر هێزێک شەش نیوتن بێ هەر یەکێک لەم سێ هێزە شەش نیوتنە هەر یەکەیان شەش نیوتنە زۆر باشە ئێستا ئەنجا بوو بە پرسیارێکی حسابی هەر یەکێک لە هێزەکان شەش نیوتنە و گۆشەی نێوان F1 و F2 60 پلە بێ 60 پلە بێت نیوەتری تایەکە ئێرێ ئەمە نیوەتری تایەکەیە R یەک مەترە. بەرەنجامی ئەو زەبرانەی کار لە تایەکە دەکات چەندە؟ بەرەنجامی زەبرەکانی وت. ئەنووسین بەرەنجامی زەبرەکان زەبری هێزی یەکە، زەبری هێزی دووە، زەبری هێزی سێ. ئەمانە ئاراستە بڕن مەفروز وایە ئەو سەهمەی لەسەر بکەین هەرچەند کتێبەکە زۆر گوێی بەو حاڵەتە نەیاوە. زەبری یەکەم F1 دیوانە sine ی نەوە. F1 دیوان sine ی نەوە. دووهەم F2 D2 sine ی گۆشەی بینی F2 F1 شەستە کەواتە ئەم گۆشەیە ئەبێ بەکاربێنین لە بینی F و درێژکراوەی ئەمە بێ بە D باشە ئەمە بێ بە D بۆ هێزی دووەمە بێ بە D دوو بۆ نمونە ئێرە سی پلەیە یان 60 زائید نەوەیکە یان ئەو دیو بەکاربێنە کە چەندێکەکە 150 پلە هەردووکی هەر ئەبێت sine ی سی پلە نیوە sine ی 150 نیوە کەواتە sine ی 60 سی پلە دانی یان 150 پلە ڕاست دەرەچێت. زائید زەبری هێزی سێم لەبەرەوە هێزی سێم بە تەوەرەی خولانەوە ڕۆشتووە باسکەکەی سفرە کەواتە زائید F3 کەڕەت باسکەکەی کە D سێ و سفرە کەواتە ئەوان زەبر دروست ناکە F1 شەش باسکەکەی D یەکسانە بە R ئەبێتە باسکی هێزی یەکەمیش D یەکیش ئەکاتەوە هەر R یعنی یەک مەتر یعنی یەک sine ی نەوە یەکە ئەوەش یەک زاید هێزی دووەم شەشە باسکەکەی هەر یەک مەترە sine ی سیمان هەیە نیوە زاید هێزی سێهەم کە شەشە کەڕە سفر ئەویش هەر سفرەکات شەش کەڕێ کەڕەدێک شەش شەش کەڕە نیو سێ سێ لەگەڵ شەش چەنەکە نۆ نۆ نیوتن مەتر ئەنجامە ڕاستەکە هەڵبژێری. کەواتە بزانین لەوێ کامەیانە نۆ نیوتن مەتر بگەڕێ جیم بگەڕێ جیم نۆ نیوتن مەتر. خولانەوە بارنەگۆڕی ئێستا گەیشتینە بەندی دوو دوو ئیتر سوالی پێداچوونەوە سوالی هەڵسەنگانەکەشمان حل کردووە ئێستا گەر باسی خولانەوە بارنەگۆڕی بکەین زۆر ئاساییە. ئیسراحەتانە یا بەردەوام ئەو تەلەبەیەمان تۆ بووی داوام تەبوو سعات چەنە بێ بڕۆی کێشە نیە ئەمڕۆ باش بەردەوام بە ماسایە خولانەوە بارنەگۆڕی کەواتە خوێنی خولانەوە بارنەگۆڕی بەندی دووەم. ئێمە لە فیزیا لە جوڵەی بەهێڵە یاسایەکمان خوێنی نیوتن یاسای یەکەمی نیوتن کە یاسای بەردەوامی بوو یاسای بەردەوامی ئەڵێ تەنی وەستاو بە وەستاوی و جوڵاو لە بارەکەیدا ئەمێنێتەوە ئەگەر زەبری هێزێکی دەرەکی کاری تێ نەکات ئەگەر هێزێکی دەرەکی کاری تێ نەکات ئەگەر هێزێکی دەرەکی کاری تێ نەکات و باری جوڵەکەی نەگۆڕێت کەواتە هێزی تەنی وەستاو بە وەستاوی و جوڵاو لە بارەکەیدا ئەمێنێتەوە ئەگەر بەرەنجامی هێزێکی دەرەکی کاری تێنەکات یان بەرەنجامی هێزە دەرەکیەکان کاری تێنەکان و باری جوڵەکەی نەگۆڕن. لێرە بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە. تەنێک تا بارستایەکەی زۆر بێ بەردەوامیەکەشی لە بارەکەیدا زۆرە. نمونەی بەسیت بێنینەوە. سەیرکەن ئەگەر قەمەرێکی بچکۆلە لە کۆڵانێکا لە قوڕێکا بچەقێ بڵێین یارس تۆیۆتا یارس تۆ ڕوودێ بە چوار پێنج گەنج بڵێ بڵێ وەرە با دواکەی بەرزکەینەوە ئیتر لە چەقیکە لە چەقیوەکە دەرێنین و ئەڕوان نەجاتێ بێ لەبەرەوەی قورس نییە زۆر 900 کیلۆ 950 کیلۆ تەنێک لەوە زیاتر نابێ. دواکەشی عەرەبانەیە بە پێنج شەش کەسێ بەرزەبێتەوە لە چەقیویەکە نەجاتی بێ. باشە گەر لە هەمان شوێنا لۆریە بچەقێ 36 تەنی تیا بێت تۆ ڕوودێ بە کەس بڵێ ئادێ وەرە کاکە کوڕە گەنجەکان پێنج کە زۆر با دواکەی بەرزکەینەوە با دەروێنین نەخێر بۆچی بارستاییەکەی زۆرە بەردەوامیەکەی لە حاڵەتەکەیا زۆرە کەواتە کاڵێ بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە کەواتە لێرەیا دیقەت بە ئەو تەنەیان کە سوکترە ئاسانتر بۆمان نەجوڵا ئەمانتوانی بارەکەی بگۆڕین لەوەی کەوا بڵێین بارستایەکەی گەورەتر و بە توانایەکی زۆر گەورە توانی تۆ بارەکەی بگۆڕی کەواتە بۆیە ئەڵێ تەنی وەستاو بە وەستایی و جوڵاو لە بارەکەیدا ئەمێنێتەوە ئەگەر بێت و هێزێکی بەرەنج چەند هێزێکی بەرەنجامی چەند هێزێکی دەرەکی کاری تێنەکات و باری جوڵەکەی نەگۆڕێ بامان شێوە توانی تەتبیق کەی لەسەر خلۆر بوونەوەی سەیارەیەک. سەیارێکی بچکۆلە، پیکابێک، ئەگەر لە جادەیەکی لێژ خلۆر ببێتەوە ڕەنگە سەیارەیەکی وەک خۆی بچێتە بەردەمی، وردە وردە بە خێرایەکەی ئەو بڕوات و هێواشی کاتەوە تا دەعامییەکانی دواوە پێشەوەیان جووتە بێ و ئەوەی پێشەوەی stop بگرێتەوە وردە وردە ئەوی دواوەش بوەستێنێ بە خۆیەوە. بەڵام کوڕ هەیە بوێرێ بچێتە بەردەم لۆرییەک 36 تەن بێ و خلۆر بووبێتەوە بڵێ وەڵام نەچم ڕایەگرمەوە بەس بچیتە بەردەمی بە لۆرییەکی کە؟ نەخێر. کەواتە بۆ بارستایەکەی گەورەیە؟ بەردەوامیەکەی لە حاڵەتەکەیدا زۆرترە کەواتە بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە زۆر باش ئێمە بابەتێک ئەخوێنین لە جوڵەی بەهێڵا بارستایی بەرهەڵستی حاڵەتەکەکە باری تەنەکەکە باری جوڵەی تەنەکەکە لە خولانەوەشا هێندێک هەیە پێڵین زەبری بارنەگۆڕی یان بارنەگۆڕین یان بارنەگۆڕین بە هەر تەعبیرێک بیڵێی کێشە نییە لە کتێبی کۆنا نووسرابوو زەبری بارنەگۆڕین لە کتێبی ئێستا نووسراوە زەبری بارنەگۆڕی عزم القصور الذاتی یان moment of inertia زەبری بارنەگۆڕی خۆی مەفروز وایە زیاتر لەسەر چەقی بارستایش بدوێین بەڵام کتێبەکە زۆر بە کورتی باسی کردووە من هەوڵێم لەسەریشی زۆر باس بکەم تۆزێ بە چەقی بارستای تەنەکان پێشەوەی باسی زەبری بارنەگۆڕی بکەین یا با پێناسەی چێر بڵین طبعا پێناسەی کتێبەکە ئاڵێ ئارەزووکردنی تەنیش خولاوە بە دەوری تەورێکدا بۆ بەرهەڵستیکردنی گۆڕان لە جوڵە بە خولەکەیدا کەواتە ئەتوانین بە نەوعێکی کە پێناسەی بکەین بڵێن دژوەستانی هاوبەشی هەموو تەنۆلکەکانی تەنێکی خولاوەیە بەرامبەر زەبری هێزە کاریگەرە دەرەکیەکان کە ئەیانەوێ باری خولانەوەی یان باری جوڵەکەی بگۆڕن ئەمە پێڵێن زەبری بار نەگۆڕی هێندێکی نا ئاڕاستە بڕە هیچ ئاڕاستەیەکی نیە و ئاڕاستەی بۆ دیاری ناکەین یەکەی پێوانەکەشی سەرەنجامی لێکدانی یەکەی بارستاییە لەگەڵ درێژی دووجا واتە کیلۆگرام کەڕەت مەتر دووجا بە شێوەیەکی گشتی یاسای زەبری بارنەگۆڕی I ئەکاتە MR دووجا ئەمە شێوە گشتیەکەیەتی I لە inertia وە وەرگیراوە moment of inertia واتە زەبری بار نەگۆڕی I ەکە لەو کەلیمەی دووەم وەرگیراوە ئەمە شێوەی گشتی وتمان یاساکەی عامەکەیەتی. بێینەوە سەر بابەتی چەقی بارستایی چونکە نابێ وازی لێ بێنین لەم بەشە ئیشمان پێیەتی. تەنە ڕێکەکان ئەوەی شێوەیەکی ئەندازەی جوانیان هەیە شێوەیەکی ئەندازەی ڕێکیان هەیە وەکو تەنێکی لاکێشەیی تەنێکی چوارگۆشەیی چەقی بارستاییەکەی لە شوێنی یەکتربڕینی دوو تیرەکایەتی. واتە لە ناوەڕاستی تەنەکایە تەنە ڕێکەکان. بۆ نمونە قەڵەم جافێک ئەگەر لەسەر پەنجەمان بمانەوێ هاوسەنگی بکەین لە ناوەڕاستە هاوسەنگە بێ بەم نەوە ئە بەم نەوە هاوسەنگە بێ بەڵام ئەگەر سەرقاپەکەم پێوە کرد لە عینی شوێنە ناتوانێ هاوسەنگ بێ بەڵکو چەقی بارستایی ئەگۆڕێت شوێنەکەی نزیکە بێتەوە لە ئەو سەرەی سەرقاپەکەی پێوەیە لە سەرە قورسەکە ئێستا تاقیکەینەوە بە قەڵەم جافێ گەرێکێ پێی بێت سەرقاپێکی پێوە بێ من لامە بەڵام سەرقاپی پێوە نییە لێرە سیرکە ئەمە سەری پێوەیە ئەتوان سەرەکەشی بگۆڕم لیکەمە زۆر چاک سێرکە ئێستا ئەمە تەنێکی ڕێکە چەقی بارساکەی خین لە ناوەڕاستە ئەتوانم ڕاگیری کەمە ها کەواتە ئەوە ئەو خاڵەیە چەقی بارسای وا دەرەکەوێ وا دەرخۆی وا نییە وا دەرەکەوێ هەموو بارسای تەنەکە لێرە کۆبۆتەوە گەر حەرفەکە لە ئێوە دیار بێ لای ئەو کەلیمەی نازانم POS ەوەیە ئێرە زۆر باشەوە دیاریم کرەوە چەقی بارستایەکەی ئێستا سەر قاپەکەی پێوەکەم بزانم لە عەینەن شوێنە لە سەر پەنجەم ئەوە سێ هاوسەنگە بێ بە تەئکید نەخێر ئێستا داینە مەکەوێت دیقەت بە ها بە دیوی سەرقاپەکە کەوێ ها دەستی لێ بەرەڵا بم کەم کەوتووە چاو لێ. ئەی باشە چی لێ هات؟ بۆچی خۆ پێشتر لەویا بوو تەنەکە ڕێک بوو تقریبان شکڵەکەی ڕێکە بەس ئێستا ئەم سەرەی قورسترە. بەڵام ئەمە ئیشم پێیەتی کە باسیەکەم دوای لە هەندێک پرسیارە لە پرسیاری هەشتەمەوە تقریبان لە پێداچوونەوەی گشتی هەتا حەڤە ئەم جۆرە پرسیارانەمان هەیە و باسی چەقی بارسایەکە و پرسیاری لەسەر هەیە. ئێستا دیقەت بە لە عەینەن شوێنە هاوسەنگ نەبوو کەوە ناوەڕاستەکەی بەڵکو بێ پەنجەم بخزێنم بۆ لای سەرە قورسەکە. ئێستا بە تەکید لە شوێنێک هاوسەنگە بێ لەسەر پەنجەم بەڵام نزیکە لە سەرە قورسەکەی و چاو لێ نزیک بۆ لەسەر قاپی قەڵەمەکە لە قەپاغەکەی. کەواتە چەکوش کە بە ئاسمانا فڕێ ئێی چەقی بارسایەکەی نزیکە لە سەرە قورسەکەی. بۆیە هەر دوو سەری چەکوشەکە بە دەوری چەقی بارساکە دەسوڕێتەوە. باشە؟ بەڵام چەقی بارستایەکەی ڕێڕەوێکی شێوە هێلکەی هەیە، ڕێڕەوێکی شێوە بڕگە هاوتای هەیە. بە ئینگلیسی پێڵێن ellipse. باشە؟ کەواتە دیقەت بە چەقی بارستایەکە لەسەر ڕێڕەوێکی شێوە بڕگە هاوتا دەجوڵێت. ئەی سەرەکانی تەنەکە دەخولێتەوە بە دەوری چەقی بارستایەکە. ئەم دوو فکرەی کە وتم جوابە بۆ پرسیاری تەقریبەن وابزانم دەیەم هەتا حەڤەهەم. ڕێک ئەم دوو دێڕە بڵێ بۆ هەموویە بێ. لەبەرئەوە شەرحەکانیش پێویست ناکات دەرخکەین ئەبێ ئسلوبێک هەبێ بۆ فێربوونی جوابانەوەی پرسیارە شەرحیەکان کە ئەویش ئەمەیە. چەکوشێک لە هەوادا فڕێدرا وەسفی سەرەکانی چەکوشەکە بکە. ئەڵێن سەرەکانی چەکوشەکە دەخولێتەوە بە دەوری چەقی بارسایە. ئەی چەقی بارسایەکە لەسەر ڕێڕێک شێوەبڕگاوتا دەجوڵێت واتە کەوانی واتە ڕێڕێک شێوەبڕگاوتا وەکو ڕێڕێکی هێلکەیی ئەتوانین بەو نەوعە وەڵامەکەمان بەینەوە. کەواتە ئێستا شەرت نییە هەر بەمە ئەتوانین بە چەند تەنێک کە مەسەلەن پاکەتێکی جگەرە چەقی باساکەی لە ناوەڕاستەکایەتی چونکە تەنێکی ئەندازەی ڕێکە مۆبایلێک گەهێنین وەکو ئەم مۆبایلانە با بڵین ئەمە شوشەشە دیقەت بەو دیۆی ئەم تیرەی لە کوایەک تێبڕێ لە کوایەک تێبڕێ گەر پەنجە بخەمە شوێن یەکتر بڕینەکەی ڕێک ئەبێ لەسەر پەنجەم هاوسەنگ بێ ئەگەر لەو کاتە هەڵیش پەڕم ئەبێ مۆبایلەکە نەکەوێ دیقەت بە چاو لێ ئێستا هەڵیش ئەپەڕین بۆ نمونە مۆبایلەکە ناکەوێت چاو لێ بۆ چەقی بارسایی وا دەرەکەوێ ئەو خاڵەیە کە زۆربەی بارسای تەنەکەی تیا کۆبۆتەوە تەنە ڕێکە ئەندازەیەکان لە ناوەڕاستە ناوەڕاست زانی چی دوو تیرەکەی لە کوایەکە بڕێوە چەقی بارسایەکەیتی باشە جا هەر هەر نەوعێک بێ ئەمە دانیشکێنین لێرە عینەن تاقیکەینەوە ئەبێ چەقی بارسای ڕێک لە چەقی ئەو شوێنە بێ دوو تیرەکە یەکە بڕن و ئەبێ لەسەر پەنجە ماوسەنگ بێ بوەستێ. کێ لە مۆبایلەکەی خۆی بێزارە بماتێ با بوای بۆی لێ بکەم بۆی ئەگەر شکا باوکی دانیش تازەی بۆ بکڕ کەس نییە کەواتە ئەوە بۆ تەنی ڕێک تەنا ناڕێکەکانیش دائیمەن چەقی بارسای نزیکە بێت لە سەرە قورسەکەی وەکو قەڵەمەکەی تاقیم کردەوە ئەی باشە من مقەبایەکی خوار و خێچمەیە یەم چەند سەنگێکی پێوەڵاسم بە پەتێکەوە ئەی جوڵێنم ئەی جوڵێنم لە ئاستی پەتەکە لە هەموویا خەتە کێشم لە کوا خەتەکان یەکتریان بڕی مقەبایەکی خوار و خێچ ئەڵێم ئەوە چەقی بارسایەکەیتی و تاقیشەکەمەوە لەو شوێنە هاوسەنگە بێ. چەندین یاری هاوسەنگکردن هەیە وابزانم دوێنێ لە تەلەفزیۆنی NRT بوویان لە فەیسبووکا بوو شتێکی وامان بینی پیاوێکی سینی مناڵێک بە شێوەیەک سەرسوڕهێنەر لەسەر کورسیەک هاوسەنگ ناکات چاو لێ هەموو لێکدانەوەی چیە چەقی بارستایەکەیەتی مناڵەکەی لەسەر کورسیە دانابوو لەسەری قاچ وەستا بوو سێ قاچەکەی تری بە ئاسمانەوە بوو هاوسەنگیش بوو ناکەوت کەواتە ئەمە هەمووی عەلاقەی بە چەقی بارستایەوە کەی ئێمە ئەکەوین؟ جاری وایە لە ڕێگا ئەڕۆین لە پڕە کەوین خەڵک پێمان پێکەنێ لە ناو بازاڕ ناخۆش شۆنیە ئەوە کاتێکە تۆڵێ وڵا قاچم لە یەکتری هەڵکەوت سەیرکە ئێمە کە ئەوەستین چەقی بارسایەکەمان زەوی لەوێ ڕامانە کێشە بۆ زەوی ئەگەر ئەو هێڵەی لە چەقی بارسایەکەمانەوە زەوی ڕامانە کێشە لە ڕووبەری بینی دوو پێمان نەچێتە دەرەوە ئێمە ناکەوین بەڵام ئەگەر ئەو هێڵەی زەوی ڕامە کێشە ها سەیرکە سەیرکە لە ڕووبەری بینی هەر دوو پێم ترازا ئەکەوم. بۆیە سەیارە بەرزەکان وەکو لاندکرۆزەر و لۆری و ئەمانە لە پێچا خەتەرە بە هێواش بڕوا چونکە چەقی بارساکە نزیکە لە سەرە قورسەکەی خۆشی بەرزە بەمەش ئەگەر ئەو لە لۆفەکانا کە لێژن ئەگەر ئەو هێڵی لە چەقی بارسایەکە ئۆتۆمبیلەکە ڕاکێشێ لەم ڕووبەری بنکەیە ترازا سارکە خات وەرە گەڕێ بۆیە سەیارە هەتا پان بێ و نزم بێ چەقی بارسایەکە نزیکە لە زەویەوە باسکەکەی کورتە هێزی زۆر زۆر نەبێ نایخا و دووبارە ئەو هێزەی کە زەوی تەنەکەی پێ ڕاکێشێ لە ڕووبەری بنکەی ئۆتۆمبیلەکە نەترازێ وەرناگەڕێت بۆیە ڕەنگە قەمەرێک بتوانێت بە خێرایی سا پێچ کاتەوە لە لۆفەیەکە بەڵام سیارێکی بەرز وەکو لۆری وەکو لاندکرۆزەرەکان ناتوانن بەو خێراییە لەو پێچانەیە پێچ بکەنەوە چونکە ئەگەری وەرگەڕانیان زۆرە. ئێستا بینەوە سەر بابەتی تێبینیەکمان هەیە. ئەڵێ توڵەدارێک لە هەوادا ئەهاوێژرێت، دوو جۆر جوڵەی هەیە، یەکەم جوڵەی بە خول، سەرەکانی دارەکە دەخولێنەوە بە دەوری چەقی بارسایەکە، دووهەم جوڵەیەکی جێگۆڕ، ئەوەشیان جوڵەی چەقی بارسایەکەیەتی لەسەر ڕێڕەوی شۆبڕگاوتە. ئەمە ئەو دوو تێبینیە تۆزێکیکە چینە سەر ئەو سوالانەی کە پێی جواب بەینەوە، بۆیە ئەبێ گرنگی پێ بەین. ڕەسمی چەکوشەکەش وێنەی 2-7 لە کتێبەکە هەیە. ئەڵێ ئەو خاڵێک ئەو خاڵێک خاڵەکانی ئەم چەکوشە ئەم تەنەی بە دەوردا دەخولێتەوە بریتە لە چەقی بارسایەکەی چەقی بارسای لەسەر بڕگا هاوتا دەجوڵێت ڕێک ئەوە ئەبێ بە جوابی تقریبا سوالی پانزەیە وابزانم لە دەوە معلوم بۆ پانزە ڕێک ئەم دەقەی لەژێر ئەو ڕسمی چەکوشە نووسراوە کە کاتە ئەم دوو تێبینیە لە مەلزەمەکەدا هەیە ڕێک بۆ جوابی ئەو پرسیارانە دەزا لێرە ئێمە زەبری بارنەگۆڕی بۆ چەند تەنێک ئەخوێنین کە زۆر پێویستمانە لە بەشی دوو بۆ حەلی پرسیارەکان ئەویش تەنها چوار یاسا بەسە خۆی زیاتری تیا نووسیوە کتێبەکە بەڵام ئێمە ئەڵێین زەبری بارنەگۆڕی بۆ هەندێک لە تەنە سەختەکان هەندێک لە تەنە سەختەکان بۆیە وا چاکە کە ئێمە باسی تای پاسکیلەکەین بڵێین wheel ەکەی باشە چونکە بە ئینگلیزیەکەش ئەڵێ the wheel of the bike ناڵێ تای پاسکیلێک کە تۆ ئەڵێی بۆ هەندێک لە تەنە سەختەکان تەنی سەخت ڕەقە تەنی سەخت ڕەقە بەڵام شەرت نییە هەموو تەنێکی ڕەق سەخت بێ هەر تەنێ لە دۆخی ڕەقیا بێ بە تەنی سەخت حساب بێ وەکو ئیسفنج وەکو لاستیک ئەوانە دۆخی ڕەقین بەڵام سەخت نین تەنی سەخت ئەوەیە کە بە زەبر و هێزی دەرەکی نەتوانین دووری نێوان گردەکانی بگۆڕین دووری نێوان تەنۆلکەکانی بگۆڕین کەواتە زەبری بارنەگۆڕی وەرەگرین بۆ هەندێک لە تەنە سەختەکان بۆ هەمووشی نا. یەکەم تەنۆلکە زۆرترین زەبری بارنەگۆڕی هەیە تەنۆلکە یان ئەڵقەی تەنک یان ئەڵقەی تەنک وەکو wheel ی پاسکیل بە مەرجێ تەوەرەی خولانەوە ئەستوون بێ لەسەر ڕووتەختەکەی و بە چەقی wheel ەکە بڕوا واتە تەوەرەی خولانەوە لە چێوە نەچێ بۆ چێوە بەڵکو بەم شێوەیە ئەمە تای پاسکیلەکەیە، تەوەرەی خولانەوە ئەستوون بێ لەسەر ڕووتەختەکە بە چەقەکەیدا بڕوات. لەم حاڵەتەیا زەبری بارنەگۆڕی MR دووجاکە. بەڵام هەر تای پاسکیل هەر تای پاسکیل بڵێن ئەمە بازنەکەیە مام قەڵەمانە لابم بڵێن ئەمە بازنەکەیە تای پاسکیلەکەیە تەوەرەی خولانەوە لە چێوەوە بچێت بۆ چێوە بە تەوەرەکە بڕات لەو حاڵەتە زەبری بارنەگۆڕەکەی بێ بە یەک لەسەر دوو MR دوو جا ئاگاتان لێ بێ کەواتە ئەم نەوعەی کە ئێمە ئەیخوێنین زیاتر کە wheel ی پاسکیلە واتە بە ئەڵقەی تەنک دانرێت چونکە wheel ەکە steel ە تەنێکی سەختە پێڵین ئەڵقەی تەنک ئیتر کە تۆ ئەڵێی تەنۆلکە ئەلکترۆن ئەگرێتەوە بە دەوری ناوکا بسوڕێتەوە زەوی بە دەوری خۆرا بسوڕێتەوە ئەمەیان زەبری بارنەگۆڕیەکان MR دوو جایە. ئەگەر تای پاسکیلەکە وەربگرین ئە ئەمە تەوەرەکەیەتی ئەبێ تەوەرەی خولانەوە بەم شێوەیە ئەستوون بێ لەسەر ڕوو تەختەکە و بەو چەقەیا بڕوا. ئەگەر وا نەبێ بەم شێوەیە بێت بە چەقەکەیا بڕوا لە چێوە بۆ چێوە ئەوسا زەبری بارنەگۆڕی ئەڵقە تەنکەکە ئەبێ بە یەک لەسەر دوو MR دووجا. ئێمەش نامانەوێ بچینە زۆر قوڵاییەوە بابەتەکە ئاڵۆزتر بێ تەنها شارەزایەکی کەم لە فیزیا بەسە بۆ بڕینی ئەم مەرحەلەی ئێستامان. دووهەم، پەپکەمان هەیە. پەپکە مەبەستمان پەپکەیەکی سەختە. وەکو سیدی بەڵام مەسەلەن لە تەختە دروستکرابێ لە ئاسن دروستکرابێ نەک ئەو سیدیە نایلۆنە تەنکەی کە ئێمە بەکاریێنین لەو شێوەیە بێ مەبەستمە وەکو پارە پارەیەکی شێوە بازنەیی بێ واتە پەپکەی پێڵێن وەکو سینی چا خواردنەوە بێ ئەوانە پەپکەن ڕەوڕەوە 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 وەکو پێچکەی قیتار پێڵێن ڕەوڕەوە پێچکەیەکی ئاسنە ڕەوڕەوە باشە بێجگە لەوە چی کەمان هەیە خلۆکە خلۆکە وەکو چی وەکو ئەو بەکرەیە کە کێبڵیان لەسەر هەڵکردووە بەکرە تەختەکە ها دایرە کارەبا کێبڵی گەورەی لەسەر هەڵەکان ئەوەش خلۆکەی پێڵێن یان لولەکی پتەو لولەکی پتەو وەکو شەفتی سیارە یان شیشی سەقف لولەکێکی پتەوە شیشی سەقف واتە ناوەکەی پڕە پێڵین لولەکی پتەو یان شەفتەکان کە لە سیارە هەن ئەمیان ئەبێت بە یەک لەسەر دوو MR دووجا ئەو یەک لەسەر دووە هاوکۆلکەی زەبری بارنەگۆڕیە سێهەم گۆی ناوبۆش گۆی ناوبۆش لە مادەیەکی سەخت دروست کرابێ. زەبری بارنەگۆڕیەکەی دوو لەسەر سێ. ئەوە هاوکۆلکەی زەبری بارنەگۆڕی پێڵین MR دووجایە. دوایش بزانین زەبری بارنەگۆڕی لەسەر چ هۆکارێک بەندە، دوای یاساکانی شەخوێنین چوارەم. چوارەم گۆی نا گۆی ناوبۆشمان خوێن ئەنجا گۆی پتەو. گۆی پتەو. کە ئەویش دوو لەسەر پێنج MR دووجایە. وەکو هەڵماتێکی شوشە. وەکو ساچمەیەک. چی لەکەم با بخۆی بڵێ کاتی نییە سەیرکە زەبری بار نەگۆڕی زەبری بار نەگۆڕی لەسەر چەند هۆکارێک بەندە یەکەم بار سایتەنەک دووەم شێوەکەی شێوەکەی گۆی ناو بۆشە گۆی پتەوە پەپکەیە تەنۆلکەیە چییە شێوەکەی سێهەم، چۆنیەتی دابەشبوونی بارستایی بە دەوری تەوەرەی خولانەوە. چۆنیەتی دابەشبوونی بارستایی، هەموو بارستاییەکە دابەش بۆ نیوەی دوو لەسەر سێی دوو لەسەر پێنجی ئەوە چۆنیەتی دابەشبوونی بارستایە. کەواتە geometrical distribution واتە چۆنیەتی دابەشبوونی بارستایی بە دەوری تەوەرەی خولانەوەکەیدا. بەم نەوعە دیقەت بە کە ئەڵێین تەنۆلکە زەوی لە جوڵە بەسوڕەکە تەنۆلکەیە. زەبری بارنەگۆڕێکەی ئەکرێ وەکو ئەلەکترۆن و کۆڵقەی تەنک MR دووجا بێ بەڵام ئاگاتان لێ بێ زەوی لە جوڵە بە خولەکەیدا زەوی لە جوڵە بە خولەکەیدا بە یەک لەسەر سێ MR دووجا دانرێت جوڵەکەی لەو کاتە زەبری بارنەگۆڕێکەی ئەبێت بە یەک لەسەر سێ MR دووجا واتە لە جوڵەی بە خولدا زەوی بەڕەهەندار دانرێ بەڵام ئەگەر بیرە بێ پرسیارەکەی ئەوڵی ئەم دەرسە زەوی بە دەوری خۆردا دەسوڕێتەوە وتمان جوڵەکەی جێگۆڕە بە سوڕە وتمان چیە تەنۆلکەیە بەڵام لە جوڵە بە خولەکەیدا ڕەهەندارە دیقەت بە تەنانەت زەبری بارنەگۆڕی زەوی لە جوڵە بە خولەکەیدا ناکاتە MR دووجا ئەمە بۆ زەوی ئەبێ لە جوڵە بە سوڕەکەیدا بەڵام بۆ زەوی لە جوڵە بە خولەکەیدا یەک لەسەر سێ MR دووجا کە بۆ ئێمە داخڵ نییە وەکو معلومات ئەوە زەبری بارنەگۆڕی زەویە لە جوڵە بە خولەکەیدا لەو حاڵەتە ڕەهەند دارە. مایەوە بچینە سەر ئەو پرسیارانەی کە علاقەی بەم بابەتەوە هەیە. کەواتە بچینەوە سەر پێناسەکەی جارێ وتمان لەسەر سێ هۆکار بەندە یەکەم بارسایەکەی دووەم شێوەکەی سێهەم چۆنیەتی دابەشبوونی بارسایی بە دەوری تەوەرەی خولانەوە تێگەیشتین ئینجا وتمان پێناسەکەشی دژوەستانی هاوبەشی هەموو تەنۆلکەکانی تەنێکی خولاوەیە بەرامبەر زەبری کاریگەری هێزە دەرەکیەکان کە دەیانەوێ باری خولانەوەکە یان باری جوڵەکەی بگۆڕن یان پێناسەی کتێبەکە هەروەک وتمان ئارەزووکردنی تەنێکی خولاوەیە بە دەوری تەوەرەیەکدا بۆ بەرهەڵستیکردنی گۆڕان لە جوڵە بە خولەکەیدا و بە یەکەی کیلۆگرام مەتر دووجا پێورێت و هێندێکی ناڕاستەدارە توانی ئەوانەی هەموو بۆ بڵین ئێستا بچینە سەر ئەو پرسیارانەی کە پێویستە لەسەر ئەم بابەت. ئەو ڕسمە لای ئێوەش ئاوی لە هاتووە یا مەزبوتە؟ لای من تەواو نییە. ئەوە هۆکارەکانە یەک بێکمان خوێن ئێستاکە با بزانین بەراوردێکمان هەیە زمان نایەنە چی وەختی نییە سێکە بەراوردێکمان هەیە لە نێوان زەبری بارنەگۆڕی و بارستایی زەبری بارنەگۆڕی پێوەری بەردەوامی خولانەوەی لە جوڵەی بەخولدا ئەی بارستایی پێوەری بەردەوامی جوڵەیە لە جوڵەی بەهێڵدا پێوەری بەردەوامی تەنەکان لە جوڵەی بەهێڵدا باشە زەبری بارنەگۆڕی لەسەر سێ هۆکار بەندە بارسایەکەی و شێوەکەی و چۆنێتی دابەشبوونی بارسای بە دەوری تەوەرەکەیدا یەکەی پێوانەکەی چیە کیلۆگرام مەتر دووجا بین بۆ بارسایی بارسایی بڕی مادەی کۆبۆیە لە یەکەی قەبارەی تەنێکدا کەواتە بەندە لەسەر بڕی ئەو مادەی کە تەنەکەی لێ پێکاتەوە سێهەم یەکەی بارسایی چیە کیلۆگرامە ئەوەی ئێمە عادەتەن مەکایەن گرامە و کیلۆگرامەوە بەڵام کیلۆگرام کەواتە ئەوەش بەراوردێکە لە نێوان ئەو بارسای و زەبری بارنەگۆڕیا بیزانین هەندێک پرسیاری خارجی و فکری تیا هەیە ئەنجا توانین بچینە سەر پێداچونەوەی بەندی دوو دوو و پێداچونەوەی گشتی ئەم بابەتە شەرحیە خۆت ئەزانی ئیشمان پێیە بێ کەی؟ لە یاسای دووەمی نیوتن لە گۆشە تەوژم لە جوڵەوزە لێرە بابەتەکە تەواوە کا کتێبەکە یەکسەر ئەچێتە سەر هاوسەنگ بوون بەڵام ئێمە پرسیارەکانی زەبری بارنەگۆڕی لە پێداچوونەوەی بەندی دوو دوو لە پێداچوونەوەی گشتی لە هەڵسەنگاندن ئێستا تەواوەکەین دوای ئەچینە سەر هاوسەنگبوون بۆ ئەوەی مەوزوعەکە کامل بێ تێی بگەین تا ئێرەمان هێناوە لێرە لێی دانەبڕی تا کۆتایی بەش بەڵکو ئێستا بێ سەعی تیا بکە یەکەم پرسیاری دووەم لە پێداچوونەوەی بەندی دوو دوو لەسەر ئەم بابەتەیە بەنزیکی شوێنی چەقی بارستای هەریەک لەم تەنانەی خوارەوە دیاری بکە. دارێکی یەک مەتری چەقی بارستایەکە یەکەوێتە چی؟ کوێوە؟ تەنێکی شێوە ئەندازەی ڕێکە واتە ناوەڕاست. مەترێک. ناوەڕاستەکەی کوێ؟ 50 سانتیم. کەواتە گەر دارێکی یەک مەتری بێنم بێشک پەنجە بخەمە ژێر نیشانەی پەنجاکە ئاوا لەسەر دەستم ڕاگیرە بێ و هاوسەنگم بێ ئەوە چەقی بارستایی. تۆپی بۆڵینگ لقی باکەی. تۆپی بۆڵینگ تەختەیە و سێ کونی تایە بەم شێوەیە بە دەست دەیگری و چەقی بارسایەکەی نزیکە لە ناوەڕاستی گۆکە و نزیکە لە ئەو پەنجەکەی خواری خوارەوەت کە پێت گرتووە. بزانین لە کتێبەکە نزیک چەقی تۆپەکە و کەمێک دوور لە کونی پەنجەکان مەخسەی کونەکەی خواری خوارەوەی کە بەدەست گرتووتە. چەقی پارچە بابزانین ئەفو پارچە سەوڵێکی شۆشە فاڵو پارچە سەوڵی ئەوەی مکعبات لە فرێزەرە ئەیکەنە شەربەتەوە جەماعەت. چەقی شەش پاڵوەکە ئەبێ بە کوێ؟ چەقی پارچە سەوڵەکە ئەبێ بە چەقی بارسایەکەی. بەڵێ تەلەفۆن بۆ داری حەریقەکە با بلە دەرسای نازمان نەمێ. کێکی شێوە پەپکە دۆناتی پێوتێ ها ئەو کێکەی سفنجەی لە ماڵان دروستەکەی نەمان خەڵەتێن ناوەڕاستەکەی بەتاڵە ئەڵێ تای سارێ ئەڵێ تای سپێر لە قاڵ بە فافۆنە قۆڕەکایکەن بۆ مانە ناوەڕاستەکەی بەتاڵە چەقی ئەو قاڵبە چەقی قاڵبەکە لە هەوایە ئێ باشە ئەوە ئەبێ بە چەقی بارسایی؟ بەڵێ ئەوە ئەبێ بە چەقی بارسایی چەکەکە، بەڵام خۆ لە ناو چەکەی سفنجیەکەیان نیە لە هەواکایە. ها شێوەی چەکەی سفنجیەکە بەم شێوەیە بوو بۆیان نەکردین جارانە خڵەتانین بەم ئەوە چەقی بارسایەکەیتی لە هەواکایە. ئینجا ئەڵێ ئەوە شێوە پەپکە مەخسەی دۆناتە مۆزێک. ئەمە مۆزێک. چەقی بارسایەکەی لە کوێ؟ کەوانەکەی ناوە نزیک ناوەڕاستە لێرە. تۆ دیقەت بە لە بەعزێ شوێنە ڕۆین دوکانەکان ئە لێرەوە بە پەتێکەوە نە جوان هەڵیواسیوە. حەزیشت لە مۆز نەبێ کە چاو پێکە لە خۆتەوە حەزەکەی بیخۆی. ئەوەنە جوان وەستاوە بۆ؟ لەو شوێنەوە بە پەتێک هەڵیواسیوە ڕێک ئەوە چەقی بارسایەکەیەتی. کەواتە ئەکەوێتە کەوانەکەی ناوەوە نزیک ناوەڕاست. تەواو بابەتەکەی. پێویست ناکا ئەم شتانە لەبەرئەوەی شەرحیە من دانیشتم نیو سەعات دەرخی کەم. خوێندنەوەیەکی بەسیت وێنەیەکی بۆ بکە هەوڵبە بیەنە پێش چاوی خۆت و یەک جارە. بۆ مەعلوماتشتان بەکەلۆری شەرت نییە پرسیارەکانی قورس بێ لەوانەیە ئەم سوالە زۆر زۆر ئاسان و سادانەتان بۆ بێنتەوە لەوانەشە تەلەبە بێ غەڵەتیا بکە. بۆیە دەرسەکە پێشوەخت زەبت کرێ خۆشترە. من تێدەگەێنم چۆن نەکرێ ئەم چێکە تۆ سێ چوار پەتی پێوە بکە بۆ هەڵواسین پەتێگەی لێرەی یەکێک لێرە یەکێک لێرەوە نیە با یەکێکیش لێرە بێ هەمووی شێوەیەکی چۆن وەرەگرێ قوچەک ئەو هێڵە بکێشە لێرەوە ڕێک بۆ چەقی ئاڕۆ یەک لەم پەتانە کورتتر یا درێژتر بێ چێکەکە خوارەوەست وانە کە ئەگەر توێ ڕێک و جوان بۆستە کەواتە ئەو پەتانە یەکەم هەموو بەقەیەک بن سێرکی لە چەق لە سەری قوچەکەکە خەتێک کێشە بۆ خوارەوە ڕێک بێرە ئاڕۆ بۆیە دڵنیا ئەبیتەوە تەبعەن خۆ تۆ چەکەکە پەنجە لە هەوایە دانێ چەکەکە لەسەر پەنجە و ڕاگیر نابێت چەقی بە بارساکەی بەم شێوەیە توانین بدۆزین. نا لێواری چەک چەقی بارسایی لێ نییە چونکە ئەگەر وا بێت ئەوە وەکە وایە بڵێن ئێمە چەکوشێکی زۆر قورسمانێ چەکوشێکی زۆر قورس پیچێک هێشتا چەقی بارسایی لە ئاسنەکەیان نیە نزیکە لەسەر قورسەکەەوە بەڵام لەوانەیە زۆر نزیک بێ لەوەی چاو لێ خۆمە شێوەی چ ئەمە لەوانەیە شێوەیەکی ئەندازەی یەکسانی هەبێ دابەشبوونی بارسای چێکە چێ هەویرە ئاردە و ئاوە و شیرە و هێلکەیە و بۆ بۆ وەنیە کەواتە پێکهاتەکەشی دابەشبوونێکی یەکسانیە چونکە ئەو کەسەی کە کێکەکە دروست دەکات کێکیا زۆر جوان بۆی هەمووی دابەش بووە کوێکە. ئەگەر ئەو شێوە بەڵگەیە بە ستوونی دابنێیت یانی ئەو ئەڵقەیە مەسەن کێکە لەسەر دادەنێت ئەکرێتە کوێ چەقی بارسایەکە؟ هەر ناوەڕاستە باوکە تەنی ئەندازەی چەقی بارساکە لە ناوەڕاستە ئەو ئەندازەیە ڕێک ڕێک ئەگەر واش بکێشی بێرا ناڕۆ لە هەموو لایەکەوە هێڵ بکێشە لە کوێ تەوەرەکان یەکتریان بڕی ناوەڕاست ئەمە بەسێ ئاوا هاوسەنگە بێ ناوەڕاستی هەر ناوەڕاستەکەی یەکێک پرسیاری سێم یەکێک لە خوێندکارەکان بڕوای وایە کە بارستایی و زەبری بارنەگۆڕی هەمان بڕیان هەیە هەمان بڕ چی و چی بارستایی و زەبری بارنەگۆڕی هەڵێ ئەم بڕوایە لە چی خۆ پێ خۆی پێ دەڵێ هەڵەیە هەڵەکە لە کوایە طبعا ئەو دوو پێناسەیە کە لەو ساوە باسەکەین بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە لە جوڵەی بەهێڵە زەبری بارنەگۆڕی پێوەری خولانەوەی لە جوڵەی بەخولدا کەواتە بارستایە بریتییە لەو بارنەگۆڕەی بەرهەڵستی گۆڕانەکان ئەکات لە جوڵەی جێگۆڕ. باشە ئەنی بە هێڵیش و بە سوڕیش. بەڵام زەبری بارنەگۆڕی بریتیە لەو بارنەگۆڕەی بەرهەڵستی جوڵەی بە خولەکە، کەواتە بارستایی لە جوڵەی جێگۆڕە، واتە لە بەهێڵی شوبە سوڕشا بەرهەڵستی جوڵاکە پێوەری بەردەوامی تەنەکەیە، بەڵام زەبری بارنەگۆڕی بەرهەڵستی جوڵە ئەکات لە جوڵەی بە خولدا. بریتیە لەو بارنەگۆڕەی کە بەرهەڵستی جوڵەی بە خول دەکات. بۆ لە پرسیاری شەشەم لەبەر چی وا بە باش دادەنرێت کە شوێنی چەقی بارستایی پاسکیلێک لە زەوی نزیک بێت کاتێک پاسکیلەکە دەگاتە پێچەک؟ ئێستا لەو ڕەسمە کە لە مەلزەمەکە کراوە بۆ کە تۆ پاسکیل لێ ئەخوڕی لە پێچەکانا خۆ لارەکەیتەوە بەرەو چەقی سوڕانەوە بۆ خۆمان لارەکەینەوە تەبعەن تا چەقی بارستایمان نزیک بێت لە زەوی ئەو هێڵی لە ڕووبەری پانەبڕگەمان دەرەچێت ڕامانەکێشە بۆ زەوی زەوی ڕامانەکێشە بۆ خۆی لە ڕووبەری پانەبڕگەمان دەرنەچێ ناکەوین واتە تۆ باسکی هێز کورتەکەیتەوە تا خۆ نزیکەیتەوە لە زەوی ئەوسا هێزی زۆر گەورە نەبێ ناتخا بۆیە ماتۆڕسوارەکان لە سیباقا سەیرەکەی لە پێچەکانا بە دەرەجەی خۆیان لارەکەنەوە خەریکە ژنێ لە عەرزات بە دەرەجەی خۆی لارەکاتەوە چونکە زۆر خێرا ئەڕوا بۆ بۆ ئەوەی باسکی هێز کورت بێتەوە کە باسکیش کورت بۆ هێزی زۆر گەورە نەبێت زەبری خولێنەر دروست ناکا و نایخات و نایخولێنێتەوە کەواتە بزانین دەقی جوابەکەی لە کتێبی مامۆستا چۆنە کاتە چەقی بارسایەکە نزمتر بێت باسکی خولانەوە کورترە دیقەت بە باسکی خولانەوە کورتە بێتەوە لە چاو ئێرە لە چاو ڕەسمەکەیا. کەواتە ئەگەری ئەوەی کە زەبرەکە پاسکیلەکە هەڵبگێڕێتەوە کەمە. ئەمە جوابی کتێبی مامۆستا زۆر بە موختەسەری. مەعنای ئەوەیە کە تۆ زەبری هێزێک کورتەکەیتەوە، هێزی زۆر گەورە ئەبێ بەکاربێنی بۆ گۆڕینی باری جووڵەکەی، واتە بۆ ئەوەی زەبرێکی خولێنەری بۆ دروست کەی و ئەو هێزەش کەمە نایخات، بۆیە ئەو کەسانەی کە پاسکیل لێخوڕن عادەتەن هەوڵەیەن چەقی بارسایەکەیان نزیکەنەوە لە زەوی. پرسیاری حەوتەممان هەیە. دیزاینەرێکی پاسکیل، بڵێن موهەندیسێک ئەیەوێ تەتەور بکات بە دروستکردنی پاسکیلێک. دیزاینەرەکە جۆرێکی تازەی پەرە پێدا بە زیادکردنی چەند سەنگێکی لولەی بۆ تایەکانی بۆ تەلەکانی تای پاسکیلەکە. بۆیە بڵێ بۆ تەلەکانی ویلی پاسکیلەکە. ئەمە ویلەکەیە. شێوەی ئەڵقەی تەنکی هەیە بەڵام ئەگەر تۆ چەند سەنگێکی بۆ زیاکەی چی زیابێت بارستای وانە قورسە بڵێن ویلەکە بڵێن 5 کیلۆیە بەڵام بۆ کولی تەلێکیش ئەو لولەکێکی ئاوا پێوە بکە بۆ کولی تەلێک باش ئەگەر 15 کیلۆی بۆ زیاکەی ئەوسا بارسای تای پاسکیلەکە لە 5 کیلۆ بێتە 20 بەڵام ناوەکەی پڕە بێتەوە ئاوای لێ پڕە بێتەوە واتە هەموو بارستایەکە نزیکە بێتەوە لە چەقی خولانەوە بەوەی شێوەی پەپکە وەرەگرێ. بە حسابی دیزاینەرەکە ئەڵقەی تەنکەکەی گۆڕیوە بە پەپکە واتە زەبری بارنەگۆڕێکەی لە یەکەوە کردووە بە نیو. با بە ڕیازیات لێکی بەینەوە بزانین غەڵەتەکەی لە چیە. نیوەتری تاکە نەگۆڕاوە R نەگۆڕە R نەگۆڕە. ئەگەر ئەڵقە بێت لە پێشا بەبێ سەنگەکان MR دووجاو هەیە. وا دابنێ ئەم نیوەتیرەیە مەترێکە. یەک دانین بۆ بۆ ئاسانی پرسیار حەلکردنەکەمان. زەبیوان نەگۆڕی لە یەکەم جارە ئەیوان. ئێمەکە پێنج کیلۆیە. پێنج کەڕەت یەک دووجا. پێنج کیلۆگرام مەتر دووجاکە. بەڵام کە ئەو دیزاینەرە هەڵەسێ لوولەکەکانی پێوەکا بە حسابی خۆی زەبری بارنەگۆڕێکەی کردووە بە پەپکە و یەکەکەی کردووە بە نیو MR دووجا M ی دووەم جار بەڵام R هەمان R ە بزانین زەبری بارنەگۆڕی چی لێ ئەگەر ئەوە 5 کیلۆ بووبێ وا دابنێ ئەم سەنگانەش بە هەمووی 15 کیلۆ دەرچوو ئەوا یەک لەسەر دوو ئێستا بارسایەکە بۆ بە پێنج زائید پانزە بۆتە 20 کە ڕەت یەک دووجا باشە 20 تەقسیم دوو کە چەنەکات دە کیلۆگرام مەتر دووجا باشە زەبری بارنەگۆڕی زیا کردووە بە حسابی خۆی کەمی کردوێتەوە زەبری بارنەگۆڕی لە پێنج کیلۆ بووە بە چەند بە دە ئەنجا زەبری بارنەگۆڕی عادەتەن پێچەوانە ئەگونجێ لەگەڵ گۆشە خێرای خولانەوە ئەو ئەوە ئەکا بۆ گۆشە خێرای زۆرتری دەستکەوێ بەڵام بەهڵایا چۆ چونکە ئێستا زەبری بارنەگۆڕی زۆر بووە کەواتە گۆشە خێرای کەم بۆتەوە هەڵەی دیزاینەرەکە لەوایە کە حسابی بە بارسایی نەکردووە چونکە یەکێک لە هۆکارەکان ڕاستە چۆنێتی دابەشبوونی بارسایە بە دەوری تەوەرەی خولانەوە یەکەکەی کردووە بە نیو یەکەکەی کردووە بە نیو کە بۆتە پەپکە بەڵام بیری چوە کە تۆ بارسایت زیاد کردووە لە پێنج کیلۆوە بۆتە 20 چونکە ئێمە ئەڵێین زەبری بارنەگۆڕی لەسەر سێ هۆکار بەندە شێوەی تەنەکە بەڵێ شێوەکەی کردووە بە پەپکە ئەی بارسایەکەی بارساکەی زیاد کردووە کەمی نەکردووە. و سێهەمیش چۆنێتی دابەشبوونی بارستای بە دەوری تەورەی خولانەوەیە. کەواتە هەڵەی دیزاینەرەکە لەوەدایە حسابی بۆ بە بارستایەکە نەکردووە، بارستایش کە زۆر بوو زەبری بارنەگۆڕی پێ گەورە ئەبێ، بەڵام ئێستا یابانیەکان ئەم فکرەی دیزاینەرەیان تەتبیق کردووە بە شێوەیەکی زۆر زانستیانە و سەرکەوتوانە. ماتۆڕەکانی مرور کە ئێستا لە شارەکانی سلێمانی ئەیبینین، لەوانەیە لە هەولێریش تەبعەن عەینەن ماتۆڕ هەبێ لە دایرەی مرور، دیقەتی تایەکانی بە سینیە. تەلی پێوە نەماوە تاکانی مرو هۆندا یابانیەکان ئەو مارکەکەشی ئەگەر سەیری تاکە بکەی بۆتە سیدی پەپکەی وەکو بۆتە شێوە پەپکەواتە ویلەکەی مەبەستمە و تەنکیشە و ڕەقیشە یعنی مادەی پتەوی بەکارێناوە زۆر سەخت و تەنک وەزنەکەی سووکە لەوانەیە لە ویلەش سوکتر دەرچوو بێ کە تەلەکانە بارساکەی کەم کردوێتەوە چۆنێتی دابەشبوونی بارساکەشی نزیک کردوێتەوە لە تەورەی خولانەوە بۆتە پەپکە زەبری بارنەگۆڕێکەی کەم بۆتەوە بارساکەشی سووکە کەمە کەواتە نەتیجە زەبری بارنەگۆڕی کەمە بێ گۆشە خێرایی زۆرە بێ کەواتە بە سەرفکردنی هەمان وزە هەمان بەنزین خێرایی خولانەوەی تایەکەیت بەدەست هێناوە زیاتری کردووە ئەلێرە ئەو یابانیانە لەم فکرە سەرکەوتوو بوون کە ئەم دیزاینەرە تیا سەرکەوتوو نەبووە چونکە ئەم هەستاوە ڕاستە شکڵەکەی کردووە بە پەپکە بەڵام بارستایەکەی هێندە زیاد کردووە کە ئیتر بە کەڵکی ئەوە نایە بڵێی خێرای خولانەوەکەی پێ زیاد بێ. ئەم سوالە بە تێگەیشتن و ئەم ڕەسمەی لە مەلزەمەکەدا هەیە ڕێک ئەو ڕاستیەمان بۆ سەلمێنێ کە دیزاینەرەکە هەڵەی لەوەیا کردووە کە بارستای زیاد کردووە. ڕاستە شکڵەکەی گۆڕیوە بە پەپکە. پرسیاری حەوتەم جوابی کتێبی مامۆستاژە خوێنینەوە بزانێەوە بزانین ئەو ئەڵێ چی؟ ئەڵێ وەڵام بەڵێ ئەم بۆچوونە هەڵەیە چونکە دیزاینەرەکە بارستای تایەکەی زیاد کردووە ئەمەش بۆتە هۆی زیابوونی زەبری بارنەگۆڕێکی. ناکرێ ئێمە ئەم دەقە دەقاو دەق دەرخ کەین بێ ئەوەی بزانین بابەتەکە چییە، ئەگەر هەوڵمان نا پێنج دەقەیەک ئاوا بابەتەکە بۆ خۆمان جوان بە ڕەسم و بە نووسینێکی ڕازیات شی بکەینەوە، ئیتر جارێکیکە تۆ پێویستە بە سەعی نابێتایە دەرخی ناکەی بیرە ناچێتەوە، سەبەبی بیرچوونەوە دەرخکردن و تێنەگەیشتنی بابەتەکەیە. سەعی تیا بکە. فێری بە عیلمیەن ڕیازیا بە شێوەیەکی ڕازیات بۆ خۆتی بسەلمێنە یەک جار سەعیەکەی زەحمەتە پێنج دەقەیە بەڵام ئیتر بیرچوونەوەی موستەحیلە چونکە ترسێکی نەفسی دروست نابێ بە بابەتەکە ئەه وەڵا خۆ من ئەگەر بیرم چۆ لە ئیمتحانات چی جواب بەمەوە چی بکەم تۆی زانی تەواو بیرچوونەوە موستەحیلە هەوڵ بین دائیمەن بە شێوازێکی عیلمی سەعیەکانمان بکەین. 3:24 دەقەیە هێشتا ماوەیەکی باشمان لەبەردەستایە بۆ سەی پرسیارەکانی پێداچوونەوەی بەشی دوو دەربارەی چەقی بارسای زەبری بارنەگۆڕێ باشە زۆر چاک پرسیاری چوارەمیان لەسەر زەبری بارنەگۆڕێ پێداچوونەوەی گشتی بەشی دوو پرسیاری چوارەم ئەی خوێنمەوە زەبری بارنەگۆڕی تەنێکی ڕێک بە دەوری تەوەرەکەیدا کە بە چەقی بارسایەکە تێپەڕ دەبێت ئەڵێ ناکرێت لە MR دووجا زیاتر بێت تەبعەن ئەگەر دیقەت بەی زۆرترین زەبری بارنەگۆڕی ئەمەیە چونکە بارسایەکە دوور کەوتۆتەوە بۆ دوورترین خاڵ لە چەقی خولانەوە باش هەڵێ ناکرێت لەونگە زیاتر بێت ئەگەر M بارستایی بێ و R دووری بێت لە چەقی بارستایەکە واتە لە چەقی خولانەوەکە گرێتەوە چونکە تەنی ڕێکە چەقی بارساکەی ئێرێ چاولێ چەند جوان دەرەکەوێت ئەو بابەتانەی خوێنومانە دووری چەقی بارساکە بۆ دوورترین خاڵ لێواری تەنەکە هۆی ئەمە چی بۆ ناکرێت لەمە زیاتر بێت ئیتر تۆ لە یەک زیاتر نییە هەموو بارساکە بۆ دوورترین خاڵ دوورکەوتە تۆ معنایەوە ڕێزیات بکە بە زمان هەموو بارساکە دوور کەوتەوە بۆ دوورترین خاڵ ئیتر بۆ کوێ بێ لەوە زیاتر ئیتر تاکەوە نێ ئاخر شوێنی کوێیەتی چێوەکەی دەرەوەیەتی کەواتە تێبینی کام لە کام شێوە لە تەنەکان زەبری بارنە گۆڕێکی ئەم ئاردوجا ئۆت تەنە سەختەکانەوەی شێوازی تەنۆلکە وەرەگرن لە جوڵەکەیاندا یان ئەڵلقەیەکی تەنک بە مەرجێک تەوەرەی خولانەوە ئەستون بێ لەسەر ڕوو تەختەکەی بە چەقەکەیدا تێپەڕێ. بەپێی هاوکێشەی ئەم ئاردوجە بارستایی هەمووی کەوتۆتە سەر دوورترین خاڵ لە تەوەرەی خولانەوە و ئیتر وەک ئەڵقەی تەنک یان تەنۆلکە بە دەوری تەوەرەکەی ئەوەش جوابی کتێبی مامۆستا. بچینە سەر پرسیاری چیکە کە ئەمەوێ بیگەینێ وردە وردە ئەوانە پرسیاری ئاسانن بچینە دەیەم لە دەیەمەوە تقریبا تا پانزەیە تا شانزەیە تقریبا جوابەکانیان هەر لەسەر چەقی بارسایی و زەبری بار نەگۆڕێ بۆ ئێستا بێ تەواوی کەین ئەمانە نمایشکەرێک لە شار یاریدا یاری بە دوو پارچە دارەکە دیوتانە لە یاری سێرکا مەخسەیەتی ئەوەی لە تەلەڤزیۆنەی بینین خۆی مەشکور لای خۆمان ئەو شتانە نابینین لە یاری سێرکا ها یاری بە دوو دارەکە دارە ئاوا هەڵیاوەی گرێتەوە هەم یاریەکە ئەڵێ ئەڵێ چی پرسیارەکە ئەڵێ نمایشکەرێک لە شار یاریدا یاری بە دوو پارچە دار دەکات و لە هەوایە بایان دەدات مەخسەی ئەم هەڵانەیە دەیانخولێنێتەوە یەکێکیان لەویکیان قورسترە یەکێکیان لەویکیان قورسترە وا دابنێ من ئەم دوو شتەم پێ ئەمە ئەم ڕەشە ئەم شینە دارێکە. و ئەم دەستەشم داریشکەی پێوەیە ئەمە لەوە قورسترە وا دابنێ ئەم دوانە هەڵەیە یەکیان لەوی تریان قورسترە کام لەم دەقانەی خوارەوە ڕاستە ئەلف زەبری باری بارنەگۆڕی دارە سووکەکە گەورەترە زەبری بارنەگۆڕی داری سووک گەورە نییە بارسایی زۆرە زەبری بارنەگۆڕی بەندە لەسەر بارساوە غەڵەت بە هەریەکە لە سەرەکانی دوودارەکە سەرەکانی دوودارەکە سەرەکانی دوودارەکە چیەکەن سەرەکانی دوودارەکە خولێتەوە سەرەکانی دوودارەکە لەسەر ڕێڕەوی شۆبڕگاو تا جوڵێ نەخێر سەرەکانی دوودارەکە جوڵەکان بە خولا خولێنەوە باشە جیم چەقی بارسای هەریەکە لە دارەکان لەسەر ڕێڕەوی شۆبڕگاو تا دەجوڵێ دوایشتیان بەڵێ دارەکان چۆن فڕێ بیت بە دەوری چەقی بارسایەکەیدا لە سەرەکانی بە دەوری چەقی بارساکەدا دەخولێتەوە چەقی بارساکەش لەسەر ڕێڕەوی شۆبڕگاو تا دەجوڵێ کەواتە وەڵامی جیم ڕاست. ئەڵێ ئایا پرسیاری یانزە لە پرسیاری دەدا لە پرسیاری پێشوودا کاتێک نمایشکەرەکە بڵێنەوە نمایشکەرەکە بە شێوەیەکی ڕێک ڕادەوەستێت دوودارەکە بە درێژایی هەردوو دەستی لە سەرەکانیەوە ڕادەگرێت چەقی بارستایەکی ئەلف لە ناوەڕاستی جەستایەتی ئەم دەستەی دارە قورسەکەی پێمە سووک باشە ئەوە نەخێر بە تەکیدی با لەو دەستەی نزیکترە کە دارە سوکەکەی گرتووە چەقی بارستای نزیکە لەم دەستەمەوە دارە سوکەکەی پێ لێرەوەیە؟ نەخێر. باشە جیم لەو دەستەی نزیکتر دەبێت کە دارە قورسەکەی گرتووە بەڵێ. وەکو چەکوشەکە. وەکو قەڵەم جافەکەی سەرقاپەکەم پێوە کرد. چەقی بارستای نزیک بوو لە سەرقاپەکە کەواتە چەقی بارستایەکەی نمایشکەرەکە نزیکە لەو دەستەیانەوە کە دارە قورسەکەی پێوەیە ناکاتە ناوەڕاستی جەستەی بەڵکو یەتە نزیک ئەو دەستەی دارە قورسەکەی پێوەیە شکڵی چەکوشەکە و قەڵەم جافەکە بێنەرە بەرچاوی خۆت جوابەکەی ئەزانی. پارچە دارێک لە هەوادا فڕێدرا دیقەت بە هەموو پرسیارەکان لەسەر تێبینیەکەی تێبینەکەش ئەوەیە کە لەژێر ڕسمی چەکوشەکە لە کتێبەکان نووسراوە ئەڵێ پارچە دارێک لە هەوادا فڕێدراوە دارێک لە هەوا فڕێم پرسیاری 14 ئەلف جوڵەی سەرەکانی دارەکە وەسف بکە لەو کاتەی لە هەوایە جوڵێ سەرەکانی دارەکە لە هەوایە بە دەوری چەقی بارسایە خولێت وەسفەکەی بە جوڵەی چەقی بارسای وەسف بکە. ئەڵێی چەقی بارسای لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا ئەجوڵێ. دیقەت بە ئەگەر ئەم سوالانە هەمووی بەیەکەوە سەعی تیا بکەی لە یەک کاتا درخ ناکەی. هەر ئەو دوو تێبینیە و هەر ئەو دوو تێبینیە و چەند سوالی لەسەر خوێنیەوە هەر ئەو دوو تێبینیە. چەقی بارسای تەواو فێر بووین لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا ئەجوڵێ. ئەوە جوابی ئەو سوالەشمان تەواو کرد. پرسیاری پانزە، هاوێژراوێک لە هەوادا لەناکاو تەقیەوە. بۆ چەند پارچەیەک چی دەتوانرێت بگوترێت پاش تەقینەوەکە؟ پاش تەقینەوەکە دەربارەی جوڵەی چەقی بارسایی پارچە فڕیوەکان بڵاو بۆوەکان نیشانی پرسە قومبەلەیەکە تەقێتەوە پارچەکانی لە هەوا چۆن ئەجوڵن ئەڵێی بە دەوری چەقی بارساکانیاندا دەخولێن و پارچەکان لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا دەجوڵێن سەری پارچەکەش بە دەوری چەقی کاخولێتەوە ئەو باسی چەقی بارسای پارچەکەکە چۆن ئەجوڵێ ئەڵێ لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا بۆیە دایمەن ئەڵێ کە تەقینەوەیەک ڕوویدا لە شوێنێکە ئەگەر نزیک بووی لەوەی لە پڕ یا یەکسەر پاڵکەوە چونکە چەقی بارساکان بە قەوسی ئەڕوات بۆ تۆ ناگەڕێ بێ لێو با خۆ پارچە کوێرە خۆ تۆ نابینێ پاڵکەوە بەرە ناکەوێ ئەگەر فریا بکەوی تەبعەن کتوپڕە تەقینەوە ئەگەر زانی تەقینەوەیەک ڕۆیە لەو کاتە پاڵکەوە چەقی بارسای پارچە فڕیوەکان لەسەر ڕێڕەوی شۆبڕگاو تا جوڵێ واتە بە قەوسیە ڕا لەسەر هێڵێکی ڕاست ناڕۆ. وەڵامەکەی بە فەرامۆشکردنی بەرگری هەوا بارستاییەکە لەسەر ڕێڕەوی شۆبڕگاوتا دەجوڵێت تەبەن چەقی بارستایی پارچە فڕیوەکان لەسەر ڕێڕەوی شۆبڕگاوتا دەجوڵێت ئەو جوابەکەیەتی. پرسیارێکی کەمان هەیە پرسیاری هەشتەممان هەیە لە هەڵسەنگاندنەکە ئەویش گرنگە بەڵام ئەبێ زۆر بە وریایی سەعی تیا بکەی ئەڵێ ئایا دەکرێت دوو گۆ تیرەکانیان و بارسایەکانیان جیاواز بێت هەمان زەبری بارنە گۆڕیان هەبێت؟ دوو گۆمان هەیە بارسایان جیاوازە و تیرەکانیشان هەر جیاوازە هەمان زەبری بارنە گۆڕیان هەبێت؟ وەڵام بەڵێ. لە کتێبی مامۆستا بە نووسین نووسراوە تەلەبە زۆربەی ئەچێ دەرخێکا تەبەن لە مەلزەمەکانە کە بە شەرح نووسراوە زۆربەی ئەچێ و شەرحای کتێبی مامۆستاکەی و تەلەبەکە دەرخێکا بەڵام ئەگەر ئەو دەرخەی بیر چۆ نازانێت چۆنی حەل کە ئەڵێ بەڵێ دەکرێت دوو گۆ تیرەکانیان بارساکانیشان جیاواز بێ هەمان زەبری بارنەگۆڕیان نەبێ هەمان زەبری بارنەگۆڕ یعنی I یەک یەکسان بێ بە I دوو. من بۆ ئەوی ئەمە بسەلمێنم ئەتوانم بە ڕاضیات بیکەم I دوو تەقسیم I یەکی بکەم ئەگەر کردیە یەک معنای I one کەڕەتی ئەو بەرکەیەک I دوو یەکسانە بێ بە I یەک. ئەڵێ بۆ نمونە ئەکرێت تیرەی گۆی دووەم تیرەی گۆی دووەم نیو ئەوەندەی تیرەی گۆی یەکەم بێ. من ئەکرێ بە نیوە تیرەش باسی کەم نیوە تیرەی گۆی دووەم. نیو ئەوەندەی نیوەتیرەی گۆی یەکەم بێ، نیو ئەوەندەی، ئەمە نیو ئەوەندەی نیوەتیرەی گۆی یەکەم بێ. لەو کاتە ئەڵێ بارستایی گۆی دووەم واتە M2 ئەبێت چوار ئەوەندەی بارستایی گۆی یەکەم بێ. ئەم دوو تێبینیەوە لە بیر نەچێ زۆر باشە، ئەتوانی ئیسپاتی کەی کە زەبری بار نەگۆڕیان یەکسانە بێ و بارستایی گۆی دووەم چوار ئەوەندەی بارستایی گۆی یەکەم بێ بە کام شێوە. ئەم تەقسیمە توانی بەکاربێنی. M2 R2 دووجا M1 R1 دووجا گۆڕاوەکان بخەرە ئێرۆ M ی دووەم چوارەوەنەی M یەک ئەمە I دوو لەسەر I یەک M ی دووەم چوار ئەوەندەی M یەک R ی دووەم نووسراوە نیو ئەوەندەی R ی یەکەمە و دووجارە بارستا یەکەم دەستکاری مەکە R یەکەمیش دەستکاری مەکە دووجارە M ەکان لێرە لە کۆڵ دەبێتەوە چوار کەڕەت نیو دووجا ئەبێتە چارەک یعنی لە سا 25 R یەک دووجا خوارۆژ R یەک دووجا هەیە R یەک دووجا و R یەک دووجا لە سا 25 یعنی یەک لەسەر چوار کەڕەتی چوار چوار چوارەکە کورتە بێتەوە لە سا 24 25 کەڕەتی چوارەکاتە یەک کەواتە ئێستا I دوو لەسەر I یەک کرد یەک بەڵێ ئەکرێ زەبری بار نەگۆڕی دوو تەن یەکسان بن ئەگەر تیرە و بارستایەکانیشیان جیاواز بن ئەوەش سەلماندنەکەی بیرکاریانە. جوابەکەی بە شەرح دراوەتەوە ئەکرێ بۆ خۆت یەک جار ئەم سەلماندنە بکەیت دوو جار بیکەی ئەم تێبینیەوە بیر نەچێ نیوە تیرەی یان تیرەی دووەم نیوەی یەکەم بێ بەڵام بارستایی دووەم چوارەوەنەی یەکەم بێ ئەکرێ بە تەعبیری کە بیڵێ شەرت نییە ئیلا ئەمە بارستایی یەکەم چارەکێکی دووەم بێ نیوە تیرەی یەکەم دوو ئەوەنەی دووەم بێ ئەوەش دەبێ عەینەن ئەنجامیش دەرچێ. کەواتە بە فکری هەوڵێم بابەتەکەم زەبت کەم ئەنجا ئێستا گەیشتوینەتە بابەتی هاوسەنگ بوون دەرسی داهاتوو وابزانم هاوسەنگ بوون بخوێنین باشە چونکە زەبری بارنەگۆڕیمان بە کاملی تەواو کرد بە پرسیارەکانی پێداچوونەوەی گشتیەکەیەوە بە هەڵسەنگاندنەکەیەوە ناکرێ ئەم بابەتە تێکەڵ بکەمەوە لەگەڵتان چونکە ئەمە دەرسی تایبەتی بۆ دانم ئەگەر تەحەمولیشتان هەیە ئەکرێ مەرجەکانی بخوێنین و بەیانی پرسیارەکانی لەسەر حلکەین با مەرجەکانی بخوێنین سبینێ پرسیارەکانی لەسەر حلکەین لە سعات دوانزە بۆ یەک ئەگەر کرا live ەکەش لەو کاتە هەبێ بۆ ئەوانەی لە ماڵۆن سوودی لێبینن باشە بەڵکم ئێستا هەوڵین هاوسەنگ بوونەکە بەس مەرجەکانی خوێنین درێژەی پێناین درێژەی پێناین تەنها مەرجەکانی خوێنین بۆی کاتمان بۆ بگەڕێتەوە بۆ سبینێ ڕاستەوخۆ فێری حەلکردنی سوالەکان بین چونکە 50 دەقەمان هەیە سبەینێ کاتەکەمان تۆزێک کەمە وەک ئەمڕۆ نیە حوڕێتی خۆمان. پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. بەناوی خوای گەورەبان من ژیر سەڵام محەممەد ئەمین قوتابی لە ئامادەی سەلاحەدینی کوڕان و پەیمانگەی سلێمانی لە خولی هاوینە بەشداریم سپاس خۆتوانی کۆنگرەی نەوحە بەرز بێنم ئەو سپاس مامۆستا بەڕێزانەکەم هەم لە ئامادەی سەلاحەدینی کوڕان و هەم پەیمانگای سلێمانی بەپێی ئەو دەرزانی کە بۆیان شرح کردووە و هەموو ئەو شتانی پێیان توانیمان سوودێکی باشان لێ وەربگرین. پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە.